لەگەڵما بە زاتی خوا ئەم مانگە 20 دانە دینارم ماوە بە دەرمان و دکتۆر، حاڵم وا بڕوا پەرێشانە بم. نازانم دکتۆر غەفور فەرمووی لە پێشا ڕیاضەکەم بکەم یان دەرمانەکانم بخۆم. لام وایە فەرمووی ڕیاضەکەم بکە. ئایش ئاه. خوا من و ڕیاضەیان وتووە. ئاه بیرم نەبوو. وتی جلەکانت داکەنە و لە حەوشەکە لە هەوای تەلیقا بیکە. خوایە بەم ئاخری عومرەوە من و ڕیازان وتووە. فەرمووی شەش جار فەرزی کەرەوە و نزمی کەرەوە بۆ ئەوەی دەماری لەشم بجوڵێ. ئەمە یەک. کورە ئەڵێم ئەو جارم کردووە لە کوێ ئەو ئاگای لێیەتی؟ کەی من و ئەوان وتووە چوارچەو ئیسقانم من؟ ئای هەموو گیانم کەوتە جلوجۆ. نازەکە هەموو دەمارەکانم کەوتە جووڵە، بەڵام بە زاتی خوا پشتم ئەشکێنێ. ئایش. لام مایە فەرمووی ئەو دوو دەرمانە تازەیە بەکار بێنە کە بۆی ناردووم دوێنێ. تۆ دایناوە مەکانێ. چاویشم کەم حوکم بووە ئای دنیا. بەبێ عەینەک هیچم بۆ ناخوێنرێتەوە. ئای خۆزگەم بەو زەمانی گەنجێتیەمان کە چووم بۆ سەیران جار بە جار نوکەنوکێکم بۆ کرد گۆرانیشمەوە هەر وەک باز و بانگ بکەمە باڵم بکەمە باڵم پشتر هەر دووری تاوەن بە ماڵم تاوەن بە ماڵم ئای لە نجە و هاوار لە نجەیە کەیفم لەکرا بۆ مەعیدەی میرزای بەڕێز خەتیشی خۆشە سەیدەلی حەسەن. تەنها یەک دینار. تەک ماڵی بە قوڕ گیرێ. ئەوەنەی خۆم کوڕی باشی حەسەنی سەیدەلی ئەمەنە دەرمانەکانی گرانە ئاخر تۆزێ ویژدانتان بێ ئەم شوشە بچوکە ئەم قوتوە بچوکە بە دینارێک ئاخوا شوشە گەورەکە بایی چەند بێ. ڕۆژی سێ کەوچکی چێشت لە کاتی قبوزیەتە یانی واتە بەکاری نێنم ئیستا ها؟ نرخی 150 فلس. ئەمەیە زلی بێ هونەر، ئەمە بە دینارێک و ئەوە بە 50 مردوو برێ ڕۆح بردم. واتە ئەمە دانێم جیای کەمەوە نازە هات. تا دەنکێ لەمە بخۆم. ئەوە چییە؟ کەسی لێ نییە؟ ئەڵێی بایەقوش بەسەر ماڵەکە خوێنیەتی، ئەوانیش لێم وەڕزن، کەس نایە بەلاما. توخوا قەت دیوتانە نەخۆش بە تەنها بەجێ بهێڵرێ؟ نازە! کچێ نازە! چەتیو نازە! لا حول ولا قوة الا باللە نازە دەمسەک! بەخوا سەیرە. ئەی بەو بەخت سەگدەم. بەخوا کە ئەجیزەی ئەم قڕقڕە چیە وا لە پەلە پەلیا سەری خۆم شکا. هەر کچیکە یەک سەعاتە بەجێ هێشتم. بێڵە قسەکەم تەواو بکەم ئەوەنەم بانگ کردی قوڕگم نووسا. منیش لە داخی تۆ سەرم ما بە دەرگاکەیا ئەمە قەبوڵ تر. بەخوا وەحش و بێ مێشکی. بەخوا جان وەڵا وازم لێ نێنی ئەگریم. بەس برێ بەس کەری بێ نەفام بڕۆ دەرەوە لاچۆ لەبەر چاوم. خوایە گیان ئەی بۆ بانگت کردم. ئەرێ ئەو دەرمانەم بۆ بەرە ئەو قوتوە گەورەیە دکتۆر بۆی نوسیوم ئیستا بەکاری نەهێنم لە کاتی قبوزیەتە. بەڵێ دکتۆر غەفور و حەسەنی سەیدەلی وازانە ڕۆمژاوە لێرە. نازانم چ نەخۆشیک دەوام هەموو دەرمانەو بۆ نوسن. وس وس بێمە تۆ هەقە چیە بەسەر دەرمان و داوو دەرمان و دکتۆری منەوە برۆ کچەکەم بۆ بانگ کە ئیشم پێیەتی برۆ دەی. وا خۆی هات. نەسرین بەڵێ بابی گیان. وەرە کچم وەرە ئیشم پێتە ئەمەوێ شتێکت پێ بڵێم کە قەت بە بیرتا نەهاتووە. ئادەی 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 دارەم بەرێ دار دار دارەکەم بەرێ. ها گەورەم خێراکە خێراکە. دارەکەم بەرێ دارەکەم بەرێ دار. خێراکە نەکەوی. دی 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 ئۆ ئەوەتە. چاوم لێتی دکتۆر غەفور و حەسەنی سەیدەلی ئەوەنەیان دەرمان و دکتۆر بۆ نوسیوە و بۆیان ناردۆتەوە توشی بەزمێکی خۆشیان کردووە هەرەو حاڵی بێت. مامۆستا باوکمە. نازە نازە ئەڵێ چی؟ سەیرم کە تۆزێ. باشە وا سەیرم کردی ئەڵێ چی؟ گوایە نازانی چی پێڵێم؟ لەوانەیە لە بابەت دەستگیرانەکەتەوە بدوێی چونکە ئەوە ماوەی پێنج شەش ڕۆژێکە هەر باس باسی ئەوە وەکو دەرمانەکانی باوکە بۆ نووسراوە. باشە نازی گیان من باسی ناکەم تۆ باسی بۆ بکە بەڵام تۆ گوێ خۆ ئەزانی چەند دڵم بەو کوڕەوەیە بێ ئەو یەک سات دیدارە ناکەم. پەنا بەخوا. منیش لەمە زیاتر هیچم ناوێ. لەگەڵتام. ئەم دڵناریەی زۆر بە هێمن و لەسەر خۆ پێکانی. زۆر زۆر. بەخوا کوڕێکی بێ هاوتایە. هەتا بڵێیت. کوڕێکە لەم کوردستانە نییە لە وێنەی ئەو. هەر نییە. هەڵسانی، دانیشتنی، نازە ڕەوشتی بەرزی. ئەمە شتێکە پێویست بە باسکردن ناکا نەسرین. نازە، نازە. ئەڵێ چی؟ وەرە خوارەوە. تێگەشی؟ نازە من لەو ڕۆژە ڕەشە ئەترسم کەوا بێتە هۆی تێکدانی نێوانمان. ڕاستەکەی نەسرین گیان بەخوا ڕۆژێکی ڕەشە یاخوا خوا قەت ئەو ڕۆژە دروست نەکا. تۆ بڵێی ڕێگری بە منەوە بێ کە من ئەوم خۆشەوێ؟ وەڵاهی نەسرین گیان بڵێم چی ئەم جۆرە شتانە ئەبێ بە وردی لێی بکۆڵیتەوە چونکە ئا لەم خۆشەویستیانە لە سینەما زۆرن. چی چی؟ ئەوە ئەڵێی چی نازە؟ تۆ بڵێی ڕاست نەکا لەگەڵما؟ بە کورتی خۆ دەبێ هەموو شتێ بزانیت. نامەکەی دوێنێ کە بۆی ناردبووی تیا نووسیبووی خوازبێنی بکە ئەوە قسەی ڕاست و درۆی لە یەک جیا کاتی دڵت تەخت بێ. نازە ئەگەر بێت ئەم کوڕە درۆ بکا لەگەڵما ئیتر باوەڕ بە هیچ کوڕێ ناکەم لە کوردستان. باشە دانیشە دانیشە باوکە دانیشە. خوناسی خۆم دانا نەسرین. بەڵێ بابە گیان. لێرەی ماڵە؟ بەڵێ. نەساو؟ بەڵێ بابە. سووک سووک دانیشە. کچی شیرینم. بەڵێ بابە. کاتی ئەوە نییە زۆر لە شت لەسەر شت بڕۆین. ماشەڵڵا شکۆی گەورە و تەواوی. ئەڵێم ئەمەوێ شتێکی پێ بڵێم قەت بە بیرتا نەهاتووە. فەرموو بابە گیان. ئەری ڕاستی بێ ڕۆڵە بۆچی لێتی بشارمەوانێ کچی خۆم هاتوونەتە خوازبێنیت. هەیە پێکەنێ پێکەنێ. ڕاستە ڕاستە وشەی شووکردن و ژنهێنان خوتیکایە بە ئینسان. کچی شیرینم ئەڵێم ئەمێ بزانم تۆ ئەڵێی چی؟ وەڵا بابە گیان پێویستە پەیڕەوی فەرمانەکانی تۆ بکەم منیش. ئەی کە شادمانم ئەی کە شادمانم کچەکەم لە ژێر قسە و ئیتاعەتی باوکی دەرناچێ کەواتە ئیتر کۆتایی پێ هات. نەسرین. بەڵێ باوکە. ئەوی ڕاستی بێ شتێک هەیە بەینی خۆمان بێت باجیت لە پێشا ئەیویست نەمدەم بە شوو. گەورەم. ها؟ ئەو عاری جامبازە مەخسەی هەیە. بێدەنگ بە ئاچەتی تۆ هەقە کێ بەسەر ئیشی منەوە؟ ناکەم ئیشەڵا. بەڵام لە دواجارا نەسرین هەرچی چۆنێ بوو توانیم قەناعەتی پێ بکەم چونکە پەیمانم پیاون و شتەکەم برانۆتەوە لەوانەیە ئەم ئێوارەیە بێ سبەینێ بێ زاواکەم و باوکی بێنە ئێرە. ئای بابە گیان ئەجری زۆرە بەسەرمەوە. بەڕاستی گەورەم زۆر سوپاست دەکەین ئەمە جوانترین ئیشتە لە دنیا کردوتە قەت ئەوە تۆ نەبوویت. نەسرین. بەڵێ باوک. هەرچەند من کوڕەکەشم نەدیوە بەڵام زۆر بەختیارم کە ئەرێم کوڕێکی زۆر باشە. زۆر زۆر بابە گیان. چۆن؟ دیتە؟ نەوەڵا بابە گیان. ئەی؟ مادەم تۆ بریارت دا ئەوا پێش شەش حەوت ڕۆژ یەکترمان ناسی. من بەمەم نەزانیوە بەڵام شادمانم بەوەی کە ئەڵێن هەتا بڵێی کوڕێکی پایەبەرزە. زۆر زۆر بابە گیان. کورێکە باڵای بەرز و رێکە. بێشک بۆ. زۆر بە ویقارە. زۆر زۆر. لە هەمووی خۆشتر نەسا تۆ بڵێ ئەزانی چی؟ دووسێ زبانی بێگانەش ئەزانێت. پاش چوار ڕۆژ پێنج ڕۆژی کە نابا شەهادەی طبی ئەیەمێ ئەی ئەمەی پێ نەوتووی؟ نەوەڵا بابە گیان بەسەری تۆ. ئەی تۆ کێ پێی وتی؟ ئەرێ دکتۆر غەفوور. دکتۆر غەفوور؟ باشە بۆ ئەیناسێ؟ کچم ئەو کوڕی دکتۆر غەفوورە ئەیناسێ مەعنای چی؟ دلێر کوڕی دکتۆر غەفوورە؟ دلێر؟ دلێر. دلێر کێیە؟ من دلێری دەستگیرانە بابە گیان. من باسی ئەو کوڕەکەم نەگبەت کە هاتووەتە خوازبێنی دلێر دلێر کێیە؟ دلێری دەستگیرانە ناڵێی باوکە تۆ؟ کچی شیرینم. کوری دکتۆر غەفور ناوی زانایە دلێر کێیە تەرەماش کێیە تەڕەساز کێیە؟ دوێنێ و پێرێ من قسەم لەگەڵا کردوون و هەموو شتێکم بریوەتەوە ئەم ئێوارەیە لەوانەیە زاواکەم و باوکی بێنە ئێ ئەوە چیە؟ ئەبینم تێک چووی. بابە گیان ئەوە تۆ ئەوە نیە کە من ئەمەوێ تۆ باسی یەکی تر ئەکەی. گەورەم خوا گەر لەم باسە نەگەڕێی تۆ کچەکە بووی بە کوڕی دکتۆر غەفور کوڕە ئەم دەوڵەت و سامانەی کە هەتە. چەکی بەرداخەکە چی شکا هەمەک بەس بەڵێ ئەیە بەر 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 دکتۆر تۆ بچێ بەسەر ئەوانە. جا لەوەی فیشەکە چێتە یەکی بە حەوا. هەر بەوەمان لێ ئەیەی. بەس ئەڵێم ئەمن بۆ ئەوەنە حەز بە شوانی کچەکە دەکەی؟ من نەخۆشم دەردەکەم گرانە پێویستم بە دکتۆر هەیە ئەمەوێ لەگەڵ دکتۆرا هەڵسم و دانیشم تێگەیشتن؟ باشە گەورەم تۆ بیرکەرەوە بزانە بە تەواوی نەخۆشی یان نا؟ مستەفا بێ ئەقڵ من نەخۆش نیم ها؟ با با نەخۆشی دەردت زۆر گرانە بەڵام خۆ کچەکە نەخۆش نیە و پێویستی بە دکتۆر نیە ئیتر بۆ بە زۆری بە شوو؟ حکایەتی مێشی بۆ کەم کچێ کچی پیاو بێ ئەبێ شوو بکا بە یەکێ بێتە هۆی چاکردنەوەی باوکی ببرێتەوە. باشە گەورەم حەدم نەبێ لە ڕووتا ئەتوێ نەسیحەتیش ئەوەنەی تۆزێکە بکەم؟ دەک خوا مبارەکی نەکا لە عەمرێ نازە دەم شەر چیە ئەم نەسیحەتەی جەجاوی مبارەکەی؟ ئەڵێم ها ئەڵێم واز لەم بە شوانی نەسرین بێنە لە هەمووی باشترە. بۆ لەبەر چی؟ لەبەر خاتری تۆ؟ نا لەبەر ئەوەی دڵی پێوە نییە. کچی من یەعنی؟ بەڵێ کچی تۆ. نە حەز لە کوڕی دکتۆر غەفوورەکا، نە حەز لە کوڕی دکتۆرەکانی هەموو دنیا کا سەر تاپا، هەر بە هیچیشیان نازانێت. بەڵام من لەو بەولاوە بە کەسی کەی نایەڵم شوو بکا، ئەزانی بۆچی؟ چونکە باوکی دەوڵەمەنە، دەوڵەمەند موڵک و سامانی لە بن نایە. بەڵێ ئێمەش ئەزانین دەوڵەمەنە، بەڵام لەوانەیە دەستی هەزاری وەکو دووی لە بنا بڕیبێ ئینجا گەیە بە سەرەت سامانە خۆ بە خۆڕایی پێی ناگەن. چاوت لێ چاوت لێ چەند دەمی گەرمە کچی شیرینم ئێوە دنیاتان نەدیوە مناڵن باوکی نەسری سی دوکان هەر دوکانی هەیە هەر دوکانەی شەش مەتر قوڵاییەتی ئنجا نازە تۆ گوێ لە من بگرن بێجگە لەو حەوشە گەورەیەی کە لە باپیری ڕەحمەتیانەوە بۆیان ماوەتەوە سوارم بازێنی تیا بکا شەش خانی تیا بێ ئەویش دەوڵەمەنە دەوڵەمەند. باشە ئەمانە هەمووی باشە بەڵام لە بەینی خۆمانا بێ دەستگیرانێکی تری بۆ بدۆزەرەوە لە هەمووی باشترە چونکە کچەکە بە کەلکی و نایە پێی بڵێن ژنی زانای کوڕی دکتۆر غەفور ئەو گەمژەیە چییە تۆ ئی بەو. بەس بەس بەسەری بڕۆ چۆن هەموو بەخۆم بە تەواو خوا لەوا بڵێ خوا گیان بۆ ئەڵێی بۆ وا نەرێ. ئەڵێم با نەبی بە چاو بڵێم بیر لە ئیشاکی تۆ کەی کەی. ئەیلێم و ئەیلێم ئەوانێ هەتا ئێوارە قسەم بۆ بکەن ئەیلێم ئەمەوێ ئەم کارەم سەر بگرێ. دەسا بۆ خوا ئەم کارە سەر ناگرێ. بە زۆرە بەشوی پێ بکا. چەند جاریش باچم پێی پێی ڕازی نابێ ئیتر تۆ بۆ بە زۆرەی بەشوو وابزانم و یانە یا بە زۆر ئەو بەشوو باش هەڵەگرێن لە ماڵە مێردە. شوی پێ نەکات تێگەیشتی نازە ئەبێ ئەم تیتکانەی بهۆنێتەوە بە سپێتی تێگەیشتی. تۆ پرچی سپی بهۆنیتەوە بەڵێ من. خوا بە زیای نەکا باشە باش. بۆ ڕیشم پێکەی باشە باش. نا ئەڵێم ئەڵێم دڵت چاکە بێ چۆن دڵت بڕوایە وا لەو کچە نازدارەو بکەی. ڕۆحی دەرێنم. گاڵتە ئەکەی. گاڵتە ناکەم. تۆ دڵێ وا لەو کچە نازدارەو بکەی. ئەروەڵڵا نازا ئەگەر بمەوێ ئەمەنە دڵم ڕەقە ئەمەنە دڵم ڕەقە دڵم لەمە ڕەقترە. ئێ باش دە تۆ بۆ وەنار توڕابی لە بیرت چووە نەخۆش نابێ بە دەنگی بەرز قسە بکا ئەگەر بە دەنگی بەرز قسە بکەی نەخۆشەکانت لێ ببێزن ئەوەنەی کە دەردی گرانە بێ. بەس بەس دەنگم دەربێنن ئەمەیە ئەم ئیشەم سەر بگرێ و ببرێتەوە بۆ دەنگم دەرێنن ئەمەیە ئەم کارەم سەر بگرێ و یەم بەش ببرێتەوە. دەسا بۆ خوا پێڵم شوو نەکا بەو کوڕە. فڵتە فڵتە دیو تۆ چیت کارەکەیە بووی نەبووی لەم ماڵە چی ئەم دەم درێژیە لەگەڵ مناڵی کەی. جا گەورەم زۆر جار ساحێب ماڵ عەقڵی بە شتێ و ناشتێ کارەکەرەکە لەو ئاقڵترە و ڕێگای پێ نیشانە. باشە ئەمە دەک خوا مبارەکی نەکا لە عەمرێ ئاوەها. ئەها وەرە سەگ دەم با فێری قسە بکەم وەرە. گەورەم ئەمن بۆ خۆتمە. وەرە. نا نامەوێ تووشی ئیشی ناڕەوا بی. وەرە وەرە. وەرە کەر کچی کەر وەرە با فێری قسە بکەم. بە قسەی من ئەکا بە قسەی تۆ ناکا. وەرە وەرە. ئەم کارە دەرناگرێ. وەرە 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 با دوو قسە لەگەڵا بکەم. هەرەکەی پێی بڵێم شووی پێ نەکا. وەرە وەرە ئیستا فێری قسە دەکەم. بە قسەی من ئەکا بەخوا بە قسەی تۆ ناکا. نەسرین ئەم قسەکەم بەتاڵ کەرەوە عەرزی لێرە. نەسرین. بیوەستێنە نەسرین نەیوەستێنی دوعا لێ ئەکەم. وەڵای قسەی لەگەڵ ناکا. ئاخر هیچی ئەمە بیوەستێنە خاتم ئەچێ بشووشەکە. کچە بیوەستێنە. لایان کردە دەستم. ئەی هاوار چیان پێ کردم. ئاخ ئاخ ئاخ. چیەوە میرزا؟ چیەوە؟ وەرە. ئەمانە بۆ واکەن؟ وەرە. تۆ بۆ خۆتێ وا هیلاک کردووە؟ وەرە خۆشەویستەکەم. وەرە تۆم پێوە نەبی چیم لێ بەدەست ئەمانەوە چیم لێ ئەکەن لە بەیانی وەرە ڕەحمە ژنە بچکۆلانەکەم. چی بۆ چی ڕوویاوە؟ ئاخ ئاخ یەک سەعاتە تەراتێنی ئەم حەوشەیان پێ کردووم ڕەحمە. ئێ بۆ؟ نازە. ئێ نازە چی؟ نازە نازە سەگدەم. ئوف خوای گەورە دە پێم بڵێ دڵم شەقی بەر. زۆر خراپی بەسەر هاتووە. بۆ؟ ئاخرەکەی ئەو سەگە من بە داخەوە ئەکوژێ. نا نا وا نییە لەسەر خۆ لەسەر خۆ. هەر ئەوە بۆتە هۆی ئەم هەموو نەخۆشیانەی من ڕەحمە. نا وا نییە لەسەر خۆ بەهێمنی کار نییە خوا چاکی دەکاتە ئاخر. نازە نازە ڕەحمە کەرێتی گەشتۆتە ڕادەیەک پێم ئەڵێ تۆ نەخۆش نی بە گاڵتەوە خۆت نەخۆش خستووە ڕەحمە. هەروا چۆن ئەتوانێ. ڕاوەستە بۆم نازە دەمشڕ. بەسەری باوک کارێک پێ بکەم با بە دەواری شڕی نەکردبێ هەقت نەبێ بەسەریەوە دانێ بۆ خۆم. ئەزانی من چەند دڵتەنگ ئەبم بەم قسەیە ڕەحمە کە پێم ئەڵێن نەخۆش نیت. بەڕاستی کارێکی ناڕەوایە. ئاخرەکەی ئاخرەکەی هەر ئەو ئەمکوژێ بەداخەوانە. نا نا وا نییە وا نییە. چەند جاری پێ ئەرێم دەریکە ئەم سەگە بە کەڵکەوە نایە چەند جاری پێ ئەرێم. پێو بڵێم پیاوەکە دەوری سەرێ گەرێم ئەو قسەیە نەکردبێ ئەمە کارەکەرە کارەکەر خۆی لێرە نییە خوای لێرەیە قسەیەکی با هەقیش بکەین ئیشی چاکەی زۆرترە لە خراپەی. ئیشکەرە، دەست پاکە، داوێن پاکە، ئاخر ئەویش بڕوا سبەینێکی وامان دەست ناکەوێتەوە، ئەوە خۆی هەڵ خۆ بکەین لەگەڵا. تۆ دانیشە ئاخر وەڵڵاهی. دەبزانم تۆ چی لەگەڵا ئەڵێی. لە بەیانیەوە من ئەرێم لێرە ئەوەرە بیدۆشە دەبزانم تۆ قسەی چی لەگەڵا ئەکەی دەی. بەس وازت لێ بێنم وازت لێ بێنم. بابا وازم هێنا لەبەر خاتری تۆ خۆشەویستەکەم. خاتری خۆش بێ یارەبی. نازە پێم بێنە بزانم بۆچی مێردەکەم دڵتەنگەکەی تۆ نازانی من زۆر زۆرم خۆشەوێت. من باجی گیان. ئەرەوەڵا تۆ. خوا نەکا بۆ خوا بەم ڕۆژگارە خەریکی نەخۆشیەکەیم. بەگێشگارە هەر خەریکی نەخۆشیەکەیم چەند فەقیرە. ئەرێ ئەرێ کچەکەم ئەم بە کوڕی دکتۆر غەفور. منیش دەڵێم باشە کچەکە و گەورەیە و جوانە و ئازەبە و خوا هەڵناگرێ با نەمێنێتەوانێ. ئافەرم ئافەرم. لەگەڵ من واڵێم ئەبم دارەوە ڕامان نێ بۆ حەوشە مەگەر ئەو خوایان خەریکە تێمان ئەگرێ قەبرغەیەکمان ئەشکێنێت. ئەی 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 ڕەحمە ئاپەچم خەرە دەمی بزانێ بزانێ گەشە مەمنونێ کە زۆر زانا کە زۆر زانا. ئەمە چ زیانێکی هەیە؟ بەخوا منیش ئەڵێم ڕاست دەکات. هەروا تۆش زوو بڕوام پێ کرد. قسەکەی ڕاستە. ژنە بچکۆلانەکەم ئەمە دزە دز لە بەیانی وەزار قسەی ناڕەوای کردووە. ئەزانم ئەزانم خۆم ئەیدوێنم خۆم قسەی لەگەڵا ئەکەم. گەریە دەسم. وتم وازی لێ بێنە. دەریکە لای. نازە تێو بگەیەنم. بەڵێ. بەخوا بەخوا جارێکی تر مێردەکەم دەرتەنگ کەی دووپێ نایەتەوە بە ماڵا تێگەیشتی؟ دوو قسەی ئاوای لەگەڵا بکە. بەڵێ. تێگەیشتی خۆ باش. دەبڕۆ چەرچە پشتە بێنە وەک گۆرم دەی خێرا دەی. وەرە. دەبڕۆ دەی. وەرە دانیشە لە لامەوە. پیاوەکە. تۆ نەبی حاڵم حەل وەلایە بە دە زەمانەوە. تۆ نازانی بە قسەی خۆشمان لە کونێتە دەرەوە ئاخر. وەرە دانیشە. وەرە دانیشە خۆشەویستەکەم وەرە ڕۆح الحەیات وەرە. بەڵێ گیانەکەم. نەچینە حەوشە تۆزێ ئیسراحەت بکەین؟ ئەچین ئەچین. قەی من ئەرێم دزە من ئەرێم ئەیێ بمخرکێنێ ئەیێ بمخرکێنێ ڕەحمە. قەیناکە قەیناکەم ئەخر تۆ مناڵە هەر ئەوەنەی ئەقڵ پێ ئەشێت ئاخر. ڕەحمە. هەستە بچینە حەوشە تۆزێ. ئەڵێم تۆزێ ئێوەڵنجم ناشێری ئا لێرانە ئا لەوێانە لەسەر ئەو پرپرکانە قوتی بەسەرا ئەشکێ. ئا بەخوا ڕاست دەکەی. زۆر نان ئا لێرانە. بەسەر چاو بەسەر چاو. ئەتۆ شێران. تۆ بزانە لەبەر چەنەبازی گسکێ لەم ناوایە تۆ بزانە. قەی ناکە تۆ ئەگەر بووە سزای دانە شتێکێ بۆ بێت. بزانم. قەی ناکە ئەمە ئای شیان پێکردم ڕەحمە. ها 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 من باشە. ڕەحمە. زۆر نەمێنیتەوە پێوە. ماشەڵڵا لەم لەش و لارە ماشەڵڵا ماشەڵڵا. ڕەحمە. گیانی ڕەحمە. ئەرێ. بەڵێ. با سەرەکە ئەوە ئەوە ئەوە. ئەمەیە ئەمەیە. ئەوە تا ئەڵێم با سەنەیەکەم بۆ بنووسم وەکو پێم وتی لای کاتبی عەدل. خوای گەورە دەبەت باسی ئەم سەنەیە بکە. هەرچەند تۆ باسی ئەم سەنەکەی بە تەواوەتی دڵتەنگ بکەی. خوا عەلیم و حەکیمە تووشی خەم و خەفەتێکی زۆر مەکەی. ئەه نا خۆشەویستەکەم با بینووسین وەکو باسمان کرد وەکو چۆن پێ خۆشە ئا. لە دەرگایە تۆ ئەستا ئەستا. ناهێڵم دوو قسەی خۆش بەیەکەوە بکەین یا ڕاستی باڵتان ئاوا بێ. عەیبە لەمانە بکەینەوە. نازە. ئەوەنە خێرا بڕۆ دەرگا بکەرەوە دی. دوایی ئەو شووشە مووشانە لابەدێ یا هیچی قاچ و قولمان نایەوێ. کێوە؟ کاک میرزا لە ماڵەوەیە؟ بەڵێ فەرموو لە ماڵە. وی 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 یاخوا بەخێر بێی. سەرچاوی من هاتم چاکیش کورد بەخێر بێی یاخوا. مەرحەبا کاک میرزا. ئای مەرحەبا باشە. بەخێر بێی یاخوا مۆفەقی. فەرموو فەرموو دانیشە. دانیشە. ئێ وەڵڵا سەلامەت بی. یاخوا بەخێر بێی. خۆش بی یاخوا. ڕەحمە. بەڵێ. ئەرێم. ئێ؟ ئەمە کوڕەکەی پەترۆزەفەنی نییە؟ پەترۆزەفەنی کێیە پیاوەکە؟ ئەمە حەمەفەنیە حەمەفەنی کاتبی عەدل نایناسیتەوە؟ توخوا بەڕاستە نەوەڵڵا چاوم کەم حوکم بووە. کەواتە دڵ ئایەتەی دڵە ئیزگارەکی سابی سەنەیەکەشی لەگەڵ ئابرێنەوە خوا ناردوێتی. بەس باسی ئەمە بکە خوای. یاخوا بەخێر بێی حەمەفەنی. سەلامەت بی یاخوا. چاوم ڕوون وەڵڵاهی نەمناسیتەوە ئەی ڕاستی. بەخێر بێی یاخوا. بەخێر بێی یاخوا. بەخێر بێی. سەرچاوی من هاتی. سەلامەت بی یاخوا. یاخوا بەخێر بێی. ئەرێم حەمەفەنی. بەڵێ. ژنەکەم زۆر لە تۆ ڕازییە. خوا عەلیمە ئەوە. زۆر مەدحت دەکا ئەڵێ دراوسێیەکی بەوەفای ئەڵێ پیاوێکی زۆر باشی. ئەوە میرزا ئینسانەتی خۆتانە زۆر زۆر مەمنونم من. ئەنجا منیش بەم مناسەبەتەوانێ ئەرێم وا ئەزانم ڕەحمە هەموو شتێکی تێگەیاندووی بێتاقەتم ناتوانم هەموو شتێ بگێڕمەوانێ سەنەیەکە بنووسین وەکو ڕەحمە تێگەیاندوویت. وەڵاهی میرزا ڕەحمە خان لەم بارەیەوە چەند شتێکی پێ وتم. بەڵێ. بەڵام منیش ئەمەوێ شتێکت پێ بڵێم کە تۆ ناتوانی وەسیەت بۆ ژنەکەت بنووسی. چۆن؟ وەڵاهی یەکەم لەبەرئەوەی نەبووە بە عادەت، دووهەم لەوانەیە لە دواڕۆژا مناڵەکانت ژنەکەت تووشی ژێرمەوکێشە بکەن. بەخوا عادەتێکی قۆڕ و بێ مەعنایە ئەها. باوک بە. چەتی تۆ عادەتێکی قۆڕی هەیە کە میوانێک یەک گورج نایەی بە دەنگەوانێ دە زوو شتێک بێنە و ئەو شووشە شکاوانەش دابە لە یابەندی شکاو و شکانێ. ئەوە چییە؟ نەگبەت. تۆ دە زوو وەرە بە دەنگ خەڵکەوە ئەمە چییە ئەم عادەتە تۆ فێری ئەمە بووی؟ شکانی؟ ئەی. دەقەی ناکە گوێم بێت دەکۆی کەرەوە کچی خۆتی گوێ قەی. خێرا. ئێسکی قورس بووە لەبەر چاوم زۆر مەوەستە لێرە گورج شتەکە لە میوانەکە وەرگرە و بڕۆ. دەبڕۆ دی بڕۆ. تەواو زەحمە لەبەر چاوم کەوتووە. نا دەقەی ناکە چاکە بی. دڵە چاکە زۆرم بێ. خۆشەویست. دڵە چاکە بێ ئیشەڵڵا. ئەرێ. وەرە جارێ. هەنیشکان دەی. وا عادەتێکی قۆڕ و بێ مەعنایە. من ئەمە ئەبێ مەحامیە بگرم بزانم چۆن ئەتوانم ئەم کارە بکەم و ئەم ئیشەم سەر بگرێ. نا میرزا. پێویست بە مەحامی ناکا. چۆن؟ چونکە ئەم مەحامیانەی ئێمە زۆر سەیرن، ناتوانن پێچەوانەی قانوون بکەن. بەڵام ئەزانی چی میرزا؟ بەڵێ. من چەند برادەرێک ئەناسم کە زۆر دڵسۆزن و ئەتوانن لەم جێرمە و کێشەیە دەرمان بێنن و ئیشەکەمان بۆ جێبەجێ بکەن. بەڵێ. بەڕاستی ئەگەر ئەم دڵسۆزانەش نەبوونایە ئێمە نەمانەتوانی ئیش و کارمان وا بە ئاسانی بەرینە سەر. بەڵێ بەڵێ حەمە فەنی ئاخر دوو بەشی من لەو بارەوە قسەیەکەم ژنەکەم پێی ڕاگەیانوم کە ئەڵێ جەنابت گوایە دەستێکی باڵای هەیە لەم جۆرە ئیشانە و ئەزانی چۆن ڕێکی خەی ئەنجا منیش ئەمەوێ کارێکی وا بکەم هەرچی موڵک و سامانم هەیە تاپۆی کەمە سەر ژنەکەم و مناڵەکانم بێ بەری کەم هیچیان بۆ نەهێڵمەوانێ. ئاوا میرزا؟ بەڵێ جا ڕێگەیەکم بۆ بدۆزەرەوە چۆن ئەتوانم ئەم ئیشە بکەم؟ ڕێگە چۆن؟ ئەزانی چی میرزا؟ چی؟ یەک ڕێگە هەیە و زیاتر نییە. هاوڕێیەکی دڵسۆزی ژنەکەت بێنە. ئێ؟ کە زۆر دڵسۆزی بێ. بەڵێ. بە شێوەیەکی قانوونی ئەو موڵک و ماڵ و سەروەت و سامانەی کە هەتە لەسەری تاپۆ بکە. بەڵێ. ئەو کاتە ئەویش ئەیگێڕێتەوە بۆ ژنەکەت. ئوف خوای گەورە دە بەسیەتی بەس باسی ئەم سەروەت و سامان و پارەیە بکەن. کەم گەرە میرزا. خوا نەخواستە خوا نەکردە چاوی شەیتان کردە یارەبی شتێکت لێ دێت خۆ بەسوتێنم لەوەڵا خۆ بکوژم نە بەخوا نە وەڵا. نا نا ژنە بچکۆلانەکەم خۆت دڵتەنگ مەکە. ئاخر هێندە خۆشەویستەکەم تۆ نازانی چەندم خۆشەوێی. ئای ئای کە دڵتەنگ ئەبم ئەبینم ئاواش دەکەم زیرە ئەی کە پێم ناخۆشە ئەڵڵا. ئاخر گەورەم تۆ نازانی چەندم خۆشەوێی. حەمە فەنی. بەڵێ. حەمە فەنی من داخ بە یەک شت دەخۆم داخ بە یەک شت ئەخۆم ئەویش ئەوەیە کە لە پێش مردنمانا خوا مناڵێکی پێ عەتا نەکردووین لەم ژنە بچکۆلانەیەم. جا میرزا ئەوە داخ و خەفەتی بۆ چییە؟ الحمدللە هەردووکتان گەنجن و بەبەرتانەوە ماوە، هاکا مناڵێکیشتان بوو پەلەی چیتانە؟ ڕەحمە. بەڵێ. ڕەحمە. بەڵێ. ئەرێم. ئێ. با سەنەرەکە بنووسین و وەکو حەمەفەنی ئەفەرمێ ئەوا 3000 دیناریشم مایتێ کە لە ژێرخانەکە لە تاقەکە قایمم کردووە. ئاخر نامەوێ گوێم لەم سەنە و سەنە کارییە بێت. وتی پارەی ژێرخانەکە چەنە؟ 3000 خۆشەویستەکەم. 3000؟ ئا ئا. بەس بەس باسی سەروەت و سامان و پارە بکە. ئەی قەرز و ئەم شتانە لەم لا و لەو لا نییە؟ با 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 لە لایەک هەزار. ئێ. لە لایەک پێنجسەد. ئێ. لە لایەکی تریش 170 180 دینار هەمووی بۆ دەرج ئەکەم خۆشەویستەکەم لە سەنەکە. 180. ئا ئا ئا. هەموو سەروەت و سامان و ئاڵتوونی دنیا ناگۆڕمەوە بە برژانێکی چاوە کاڵەکانی تۆ گیانە شیرینەکەم دڵ نەیەی لە دڵ نەوەڵا. میرزا میرزا. بەڵێ. ئەڵێم ناتەوێت دەست بکەین بە نووسینی سەنەد و مەعامەلات و شتەکان؟ ئاخر. با با بەڵام لێرە نا ئەڵێم بچینە ژوورەکەی خۆم ئا لەو ژوورە نەوەکو خەڵک بێ بزانێ چێکەی لێرە. فەرموو تۆ لە کوێ حەزەکەی لێرە؟ ئەو دارەم بەرێ دارەکە با بچینە ژوورەکەی خۆم. بەسەر چاو بەسەر چاو فەرموو. بێنە حەمە فەنی ئەوێ لە هەموو شوێنێ باشترە. هەموو ئارەزووی خۆتە. فەرموو. ئای کە بێ تاقەتم. فەرموو ڕەحمە. بەڵێ. لەوێشەوە نازە ڕاسپێرە ئەگەر یەکێ هات بڵێ میرزا تۆزێ بێ تاقەتە و ئیشێ ناتوانێ کەس ببینێ. با کەس مەشغوڵمان نەکا. نا حەقتان نەبێ نازە ئاوارتم وەرە. وەرە پێت بێنم. ئێوە. نییە و تانە ژوورەوە. بە هەقت نەبێ بەسەرەوە تۆ چوویتی و پێرەمەوە بکەیت. تێگەیشتی خۆ ئەو تەپەک و شتانەش باش پاکەیتەوە. ئەو وردە شووشەش لیا ماوە بە ناخێری گیانە کە پەرداخەکە شکان کۆی کەیتەوە هەمووی. با پێمان کۆڕەوار نەبێت. نازە کوانێ گیتارەکەم؟ نازە نازە بۆ کوا باوکم؟ ئەزانی چی؟ لەگەڵ کاتبی عەدل و باجی دابوو لە تاکەی خۆم کردبوو گوێم لێ بوو لێرە باسی وەسیەت و شتی وایان نەکرد. باجی ئەیەوێ هەرچی سەروت و سامانەی خوایەوێتی بە باوکم هەمووی بخاتە ژێر دەستی خۆی و ئێوەش بێبەری کا لە هەرچی سەروەتی خوایەتی بە باوکم. ئێ ئێ لەمە زیاتری دی هیچی کە هەیە؟ چی ئەکا لە سەروەت و سامانەکەی با بیکا ئەو خوا کا واز لەم لێنێ من ئیتر لەمە زیاتر هیچم ناوێ. نازە ئەزانی چ ڕۆژێکی ڕەش تێکەوتوین توخوا گەر بەجێ بێڵی لەم مەینەتیە. ئەمە قسەیە نەسرین گیان بەخوا مەگەر بە مردن لێو جیا بمەوە ئەزانی چی باجی دەی ئەو تەڵانەی ناوێتیە بۆ باوکە من یارمەتیم بەم بەڵام دەنگ مەکە هاکەوە کوڕەیەکە بوو بە تەڵەکەوە بەخوا بێ کاریش پێ بکەم بابە دەواریش ڕی نەکردبێ. ئاگات لێ بێ هەر تخوا. ئاگام لێ بێ. نازە گیان توخوا بە دلێر بڵێ بۆ مێردەی باوکم بۆ باشە پێی ئەڵێم دە تۆ بڕۆ ژوورەوانەیە شتانەکە باشە. کێوە بیگەرەوە منم. چی دەوێ گەورەم؟ چیمەوێ؟ تۆی بەڕاستی شی سەیرە چۆنەوە هاتی بۆ ئێرە؟ بۆ؟ هاتووم بزانم نەسرین ئەڵێ چی بۆ مێردی باوکی بۆی دروست کردووە. باشە بەڵام ناتوانی بیبینی ئەزانی چۆنیان لێ پێچاوە بێ لەمیان لێ پێچاوە ناوەڵام یەک تا بچێتە دەرەوانێ. نازە تۆ خۆ مەشڵەژێنە. من وا نەهاتووم کە بڵێم دەستگیرانی، بەڵکو لە جێگای مامۆستاکەی هاتووم کە دەرسی پێ بڵێم. چی مامۆستاکەی؟ ئا ئا. دە باشە فەرموو داشە تا چم بە میرزا ئەڵێم. باشە باشە فەرموو. خوا حافیزی بی یاخوا خوا لەگەڵ بی یاخوا خوا حافیزی بی بەخێر هاتی خوا حافیزی بی یاخوا. ڕۆشت؟ بەڵێ بەڵێ ڕۆی. خوا حافیزی بی خوا حافیزی بی یاخوا. ئای. دکتۆر غەفور پێی ڕاگەیانم هەموو ڕۆژێک دوانزە جار بێم و بچم، بەڵام نازانم عەجەبەن فەرمووی بە باری پانی حەوشەکەیە یان بە باری درێژیە. ئەوەتا گەورە. چەکی هێواش ڕۆحی بردم. ئەوە چییە؟ تۆ نازانی ئەبێ تۆزێ بە سلوکەت لەگەڵ نەخۆشا قسە بکەی؟ ئەڵێم ئەڵێم ئەو کوڕەیە بۆ بینێت. لەسەر خۆ لەسەر خۆ کچم نەخۆشم من ئەڵێی چی؟ ئەڵێم. نۆرەی ئەمەمان فێری تەمسیل بوە لەگەڵما. ئەرێی چی؟ دە برێ ئەرێی چی؟ خوایە گیان من بە هیچ تێناگەی ئەو کوڕەی بۆ ئیتر نەبرایەوە چۆشی گران بووە. کور کێیە؟ بانگی کە با بێت کور کێیە؟ فەرموو گەورە. هات میرزا؟ بەڵێ. فەرموو. مەرحەبا میرزا. مەرحەبا سەرچاوم. تکا لێکەم گەورە دەنگ بەرز مەکەرەوە با سەری میرزا نەیەشێ. میرزا گیان لەوەچە لە جاران باشتر بی. کوا؟ گەورەم چی لە جاران باشترە؟ نابینی ئەمڕۆ چەند ڕەنگی زەرد پێستەکەی نووساوە بە ئێسقانەکەیەوە. وەڵڵاهی ئەیانگوو لە جاران باشترە ئەوەتا ڕەنگی ڕوون بۆتەوە. مەقسەدت چییە؟ ئەو ڕەنگە ڕوون بۆتەوانەیە؟ وەڵڵاهی ئەوەی ڕەنگی مردووە چاو لە خۆڵی مردوویان کردووە بەسەرا قوڕی بەسەر. ئەم خەڵکە لە خۆیانەوە قسە ئەکەن. نازە ڕاست دەڵێ. ئەمە ئەخوا ئەلێ وەکو هەموو خەڵکی بەڵام کەس وەکو ئەم دەردی گرانە تخوا نیە گەورەم. تەواوە هەرچی تۆ بیڵێی تەواوە بەخوا ناتەواوە. بەداخەوە میرزا گیان. میرزا گیان ئەوە زانی بۆچی هاتووم؟ فەرموو. مامۆستاکەی نەسرین خان ناتوانێ بێ بۆ لای نەسرین دەردی پێ بڵێ. منی ناردووە لە باتی خۆی بۆی چەند دەردێکی پێ بڵێم با دوا نەکەوێ لە قوتابخانەکەی میرزا. زۆر چاکە کەواتە با دوا نەکەوێ. ئەرەوەڵا نازە. بەڵێ. ڕۆڵە نێوە نەسرینم بۆ بانگ کە. گەورەم با بیبەم بۆ ژوورەکەی خۆی. چەندی بیبەم بۆ ژوورەکەی خۆی؟ لێرە دەستی پێ هەیە تۆ فێری من ئەکەی؟ ئاخر چۆن دەستی پێ بڵێ ئەگەر بە تەنها نەبن؟ نەخێر ئەبێ لێرە دەستی پێ بڵێ کچم بۆچی بێڵم بە قسەی من بکا. من بۆ خۆتمە دەنگە دەنگ ئەوەنەی کە دەردی گرانەکان و نەخۆشەکان زێ فرمێسە نیە. ئەڵڵا کە زۆر لەسەر شت دەڕۆی نازانم بۆ لەم ئاخریا ئەوەنە زۆر بڵێ بۆی وەڵا. باشە وەرە چ بانگێ کەمی تر. بڕۆ بانگی کە فەرموو مامۆستا تۆ دانیشە. ئەوە خۆی ها گەورەم. وەرە وەرە کچی شیرینم وەرە وەرە. فەرموو دانیشە. وەرە نەسرین. وەرە کچم. نەسرین. ڕۆڵە ئەوە مامۆستاکەی ئیشی هەبووە ئەم کوڕەی ڕەفیقی ناردووە لە جاتی خۆی دەستی پێ ئەڵێ. ئەمە ئەمە. ئا ئەمە ئەمە چیە زمانت لاڵ بوو ئە ئە ئەمە. بەخوا سەیرە ڕەبە گیان. چی سەیرە ڕۆڵە خۆ سینەما نیە سەیر بێت. ئیشەو خوا بەخێری بگێڕێ ئیمشەو لە خۆمان زۆر دڵم تەنگ بوو. کوڕێک ئا لەم حاڵە و ئا لەم حاڵە هات نەجاتیان. هە عەینەن ئەم بوو؟ عەینەن. خوا بەخێری خێری بگێڕێ. نەسرین، مامۆستا. بەڵێ میرزا. ببورە ئەوە من کاتی خواردنی دەرمانەکانمە ئەچم بەلای دەرمانەکانمەوە ئێوەش بۆ خۆتان دانیشن لێرە خەریکی دەرس و دەوری خۆتان بن. فەرموو میرزا فەرموو. من ئەچم بەلای دەرمانەکانمەوە ڕێگەم بکە تۆزێ. فەرموو فەرموو. زۆر پێ خۆشحاڵم کە بە شەو و ڕۆژ لە بیرتام. ئەگەر شتێکیش بە من بکرێ هەمیشە ئامادەم نەسرین خان. گەورە دکتۆر غەفور و زانای کوڕی بەرەو ئێرەیەن. دکتۆر غەفور؟ بەڵێ. کوێوە دیتت؟ لە پەنجەری سەر کۆڵانەوە قوتوو شتەکانم داگرت چاوم لێ بوو دوان بوون ئەوان بوون بەرەو ئێرە هاتن بەخوا زاوای جاکە هەر کەوە ڕا بەڕێوە. بەڕاستە دی مامۆستا مامۆستا. بەڵێ میرزا. مەڕۆ کچەکەم ئەیەم بەشوو ئیستا زاواکەم یە بۆ ئێرە بزانم نایناسی؟ بە خۆشیەوە بەشداری ئەم موناسەبەتە دەکەم میرزا. ئەڵێم زاواکەم پاش چوار پێنج ڕۆژیکە شەهادەی طوبی ئەیەنێ ئەبێ بە دکتۆر. پیرۆزە میرزا. ئنجا بەو بۆنەیەشەوە بیرم کەوتەوە هەر لە ئیستاوە با پێتان ڕابگەیەنم تۆش و مامۆستاکەی نەسرینیش هەردووکتان مەدعوون بۆ ئەم شای و زەماوەنە. ئامادە بین بە بێ ئەوەی دواکەوین میرزا. زۆر چاکە نازە نەوەکوو ئەوان بوون بڕۆ خێرا خێرا بڕۆ دەی. گەورەم خواردن هاتە. فەرموو. سلام علیکم. علیکم سلام. مرحبا میرزا. مەرحەبا. سیحەتێ باشە شکور. بەخێر بێن یاخوا. فەرموو کوڕم. بەخێر بێن یاخوا. فەرموو. فەرموو دایە شکور. یاخوا بەخێر بێن. سیحەتێ باشە شکور. سەلامەتی یاخوا. چاوم بە ئێوە ئەکەوێ دڵم ئەکرێتەوە. خۆش بی یاخوا. میرزا دانیشە ڕۆڵە دانیشە. بۆ چی هەڵەسی؟ میرزا وا دیارە حەبەکانیش پێ دەکەون. سەلامەتی زۆر باشە زۆر زۆر کەیفم پێی هەیە. ڕەنگە هاتۆتەوە سەر خۆی. الحمدللە بە سایەی سەری ئێوەوە یاخوا بەخێر بێن. لەگەر ڕازەکەتا چۆنی میرزا؟ ئای ئای کە ناڕەحەتم ئەکا خۆزگە ئەو ڕازەیەو بۆ لا ئەبردم. بۆ؟ زۆر بێتاقەتم ئەکا پەکم ئەخا بۆم تەواو ناکرێ. ئیشەڵا چاکەبیتەوە. خوا بەخێر بێت. خۆش بی یاخوا کوڕە میرزا ئێمەی دکتۆر گشت کاتێ ها خۆشی شادی لەگەڵ خۆمان هەیە. بەڵێ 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 بەخێر هاتن گەورەتان کردین. میرزا ئەم کوڕە کێیە؟ ئەوە دکتۆر لەجیاتی مامۆستاکەی نەسرین هاتووە دەرس بە نەسرین ئەڵێ ناسیاوە. ئا یەعنی ئەویش. بەڵێ بەڵێ قەیناکە فەرموو فەرموو مامۆستای نەسرینە. ئەوی ڕاستی بێ میرزا هاتین بۆ بۆ ئەوەی مەسەلەکە ببڕێنینەوە. بەخێر بێی گەورەتان کردین ئایا کەسێ خۆشحاڵن. من و زانای کوڕم هاتین. ڕێزتان هەیە لای من. بۆ ئەوەی بەو پەڕی شادمانییەوە زانای کوڕم بکەی بە کوڕە بچووکی خۆت. ئای کە پێ خۆشحاڵم، ئای کە شادمانم بەم ئیشە پیرۆزە، چونکە ئێمە هەموو کاتێ کەڵکی لێ وەرەگرین. یاخوا بەخێر بێن. دەی ڕۆڵە هەستە دەستی مامێ ماچ کە. بەخێر بێن یاخوا. دەی ماچی کە. پیرۆز بێ بە دڵی خۆش ئیشەڵڵا. ئەوە بۆ دانیشیت؟ دەی قسە لەگەڵ مامتا بکە. بۆ ئەبێ لە باوکیەوە دەست پێ بکەم؟ ها ئا دەی کوڕە بکە. گەورەم بەو پەڕی شانازیەوە هاتووم کە بووکەمە باوکێکی تر، چونکە باوکی یەکەم منی هێناوەتە دنیاوە، تۆش بە بەخشینی کچەکەت زۆر شادمان مەکەی گەورەم. ماشاءاللە لەو هەموو عیلم و موسەقەفە چەند زیرەکە. بەس بڵێ بەس قسە بکە. نەسرین. نەسرین بەخێرهاتنیان بکە. ئای ئەوە بۆچی وەستاوی؟ لەگەڵ تۆم نییە؟ زۆر پێ خۆشحاڵم کە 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 خۆ کرد بە دایکم. ئەوە چییە کورم چی ئەڵێی؟ ئینشاڵڵا دایکێکی بە ڕەحمە بی بۆ. ڕۆڵە ئەوە کچەکەم کچەکەمە قسەی لەگەڵا ئەکەی ژنەکەم نییە ئەوە تۆ ئەڵێی چی؟ ها. ئەی باشە ئەو کوا؟ ئێستا پەیا ئەبێ پەلە مەکە کوڕی شیرین. بابە. ها ڕۆڵە. چاوەڕوان بم تایە؟ نا نا ڕۆڵە قسە بۆ نەسرین بکە. ئا ئا. دەست گیرانە خۆشەویستەکەم. وەک گوڵە بە ڕۆژە چۆن ڕووەکاتە ڕۆژ. منیش منیش ڕووم تێکردووی. مێردێکی بە وەفاشە بم بۆت. ماشاءاللە ماشاءاللە بەخوا زیرەک و بلیمەتە ڕەحمەت لەو قوتابخانەی لێی دەرچووی. بابە قسەکانم باش بوو؟ ئافەرین کوڕم زۆر جوان بوو. مامۆستا تۆ ئەڵێی چی؟ وەڵاهی میرزا گیان بێگومانم لە زیرەکی، خۆزگەم بەو نەخۆشەی ئەمە چارێکا و دەرمانی هاتێ. نەسرین دەدەی قسەی لەگەڵ کە ئەمە تازە دڵارە تازە دڵارە وابێ بەنامە ئیشەکە جوابی ئەم نامانەم بەرەوە دەستگیرانە خۆشەویستەکەم ئەمانە هەمووی بەڵگەی خۆشەویستینە. گۆیژی دارە قیتەڵەکەم نەسرین خان. لە حەڵوا شیرینتر نەسرین گیان. پێویستم بەو شتانە نییە، تاقەتی ئەو جۆرە شتانەشم نییە. وەریگرە نەسرین، لەوانەیە ڕەسم و شتی تیا بێ. ماڵەکەی پێ جوان نەکەین بۆری ناگریت. گەورە ئەوە ناوە. بەس بڵێ بۆ ئەومە قسە ئەکەی تۆ لە قسە. دکتۆر دکتۆر. بەڵێ میرزا. ئەڵێم وا شکر زانا قوتابخانەی تەواو کردووە. بەڵێ بەڵێ. ئاوا چوار پێنج ڕۆژیچکە ئەبێ بە دکتۆر. تۆ بیرت لەوە نەکردۆتەوە لە جێگەیەکی باشا لە جادەیەکی عاما عیادەیەکی بۆ بکەینەوانێ؟ بەڵێ میرزا، هەر لەبەر ئەوەشە ناردوومەتە کولیەی طب، بۆ ئەوەی لە پاشەڕۆژا ببێ بە دکتۆرێکی شارەزا و خزمەتی فەقیر و فوقەرای ئەم میللەتە بکا. ئەرەوەڵا قوربان. خزمەتی دوانی وەکو تۆ بکا میرزا. بەڵام ئەڵێی چی بەردە قسەی خەڵکیەوە؟ نازانن دەرمان و دکتۆر هەمووی خۆبەختیە. وزبە دەرمان و دکتۆر باسی دەرمان و دکتۆر مەکە تۆ. میرزا گیان من بە خواتان ئەسپێرم چونکە وا دیارە قوتابیەکە کاری خێری بەدەستەوەیە. ئۆغرەکەی؟ ئەرەوەڵا میرزا گیان. خوا حافیزی بێ یاخوا بەخێر هاتی. خوا حافیز. وەکو پێم وتی بیرت نەچێ تۆش و مامۆستاکەی نەسرینیش مەدعون بۆ ئەم شایی و زەماوەندە. ئیجاب ناکا میرزا ئیجاب ناکا. خوا حافیزی بێ یاخوا. ئەڵێم ئەمە لە جیاتی مامۆستاکەی نەسرین هات. کاری خێر. ئەی کاری خێر چۆنە مامۆستا وا زوو بڕوا بکا؟ مامۆستا دەرس بە یەکێک ئەڵێ کە لە رێی ڕاست لانا. مامۆستا مامۆستا لەمەولا نایەڵم کچەکەم لە کۆڵانی پێچاو پێچەوە بڕوا بۆ قوتابخانە هەر لە رێگەی راستەوە لە شەقام العامەوە ئەینێرم بۆ قوتابخانە بەس لەسەری بڕوا. من هەر لەسەری راستم ئەویش رێگاکەی جارانە. بەخوا دەسپێرم نەسرین خان. خوا لەگەڵ. خوا حافز. سپاس. بەخوا لەگەڵ. گەورەم ئەوە باجیشم هات. باجیت؟ بەڵێ. ئەوە ژنەکەشم هات. بەخێر بێ یاخوا. بەخێر بێ یاخوا. خۆرا ڕەحمە. یاخوا بەخێر بێ. خۆش بی یاخوا. سەرچاوی من هاتن. خۆش بی چاکی شکر ڕەحمە. بەخێر بێن یاخوا. چاکن شکر. خۆش بی یاخوا. یاخوا بەخێر بێ. تەشەکوری لوتفت دەکەم. گەورەتان کردی. لە کوێی ئەمە تۆ بێ قەزا بی یاخوا ئەوە دکتۆر غەفور و ئەوەش زاواکەمان زانا قەیرێکی زۆرە دانیشتوون. بەڵێ بەڵێ ئەناسم بەخێر بێن یاخوا. بەخێر بێی یاخوا بەخێر بێی ڕەحمە لە کوێی تۆ؟ ئیشم هەبوو. ئەی ئافەرم خەسوو. بەخوا خەسووی من بەسەرێتی. زۆر شادمانم بە هاتنتان. هەر بە دەم و چاوتا دیارە. یاخوا بەخێر بێن. قسەم بۆ ناکرد. نازانم چی بکەم. خۆزگە ڕەحمە تۆزێ لەمە پێش ڕاستەکا بێرابوو. باجی. بۆ؟ لێرە بوویتەوە گوێ لەو هەموو قسە خۆشانەی زاواکە بووە. خۆ قسەی وای کردووە ئێمە مردووین لە پێکەنینا. ئەی بۆ نەهاتی پێم بڵێی؟ ئاخر ئیشم هەبوو فریا نەکەوتم. نەسرین. بەڵێ بابە. ئەوە تۆ چی لە تۆ خۆ شاردووەتەوە؟ کچم وەرە پەیمان تازە کەرەوە لەبەر چاوی باجیت و دەستی دکتۆر ماچ کە و چیتە چووتەوە پەنایەوە. بەڵام بابە بەڵام بابە وازمان لێ بێنە تا بە تەواوەتی یەکتر ئەناسین. بەڵام چی ڕۆڵە یەکتری چی ئەناسن؟ بەڵام دەزگیرانی خۆشەویست من بەختیارم بە دەموچاوت ئیتر کارێک هەیە تا زوو بکە درەنگە. ئەگەر تۆ پەلەتە من پەلەم نییە. بەخوا سەیرە نە دیو نە ناس تەنها نیو سەعاتە تۆم دیوە ئاخر ئەمە چۆن وابێ. باشە کچم ئەوە لە دوای گواستنەوە هەموو شتێ تێ ئەگەی تۆ ئەوە هەمە وڕی. ڕاست دەکات. ها؟ بابە وازمان لێ بێنە چونکە شووکردن تەوقێکەوە بێ دڵی پێوە بەند بکرێ جا ئەگەر ئەمەش پیاوێکی باش بووە هەرگیز بە یەکێ ڕازی نابوو بە زۆر بیهێنێ. ئێ ئەتوانم بم بە پیاوێکی باش لەسەر دەستی باوکمە من ڕازیم پێ ئیتر چی دەوێ؟ ئەی هاوار خەڵکینە ئەمە چۆن ژن هێنانێکە لەسەر دەستی باوکیا کریمان خۆش بوێ. من لە زۆر کتێبا خوێنومەتەوە کە لە کۆنا کچ بە زۆر هێناوم بە شوو. کۆن لەگەڵ کۆنا ڕۆی ئێستا ئەمە لە دەورێکی ترای. دەوس بە نەسرین ئەمە لە جامیعە دەرچووە. ماڵی جامیعە وێران بێ. پێ بڵێ میرزا لەوانەیە دڵی بە یەکێکی ترەوە بێ. حەدی چیە؟ بەو پەڕی شانازیەوە. حەی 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 لەم دەمە گەرمەی ئەمە چیە؟ ئەها میرزا بە گیانی تۆ لە جێگای تۆ بوومایە دارمەیا بە دوعیا بە زۆرم با بەشوو. کاری ئەکەم. ئەزانم ئەڵێی چی. ئەزانم چەند دڵێ بە منەوە سووتێ، بەڵام کەس بە قسەی تۆ ناکا. قسەی لەگەڵا بکە ڕەحمە، قسەی لەگەڵا بکە. جا ئەگەر تۆ جێ شەرمێ بکردایە ئەکەوتیتە چەنە چەن و حەنە حەپەشێ لەگەڵ من. کێ بە تەم شەرەفی دایک و باوکیەوە بێت ئەبێ بە قسەیان بکا، لە قسەیان دەرنەچێ کچی خۆم. بەڵێ کچ ئەبێ بە قسەی دایک و باوکی بکا، بەڵام نەک لە هەموو شتێکا. یەعنی تۆ ئەتەوێ بڵێی بە هەوەسی خۆم شوو ئەکەم؟ ئەگەر باوکم ئەیەوێ نەمما بۆ کەسێک کە خۆشمەوێ، هیوادارم نەمما بە کەسێک کە ناتوانم تاقە یەک سانیە لەگەڵا ئیدارە بکەم. ببورن گەورەم چاک دەمی گرتووە. هەموو کچێ لە کاتی شوو کردنا ئەم گڕە گڕەیەکە نابێت دڵتەنگ بن. نا نا میرزا لازم هەر وایە هەموو کچێ. هەر کەسە بە قسەیەکی هەیە. ئایا شووەکە بۆی لە کەس و کاری ڕزگاری بێ کەوا ژیانیان پێ تاڵ کردووە؟ پاشە شووەکە بۆی کە مێردەکەی مت سەروەت و سامانەکەی بخاتە ژێر دەستی خۆیەوە. لەگەڵا بکە ئەمە ئابڕووی بردین راوەستە بۆم. ئەمڕۆ زۆر دەمێ گەرمە، مەخسەی چیە؟ مەخسەیم چی بێ، هەر ئەوەیە کە ئیزانی. تۆ ئەوەنە بێ ئابروو و دەم درێژی، ئەسڵەن من هەر بێزم نایە دەم خەمە دەمی تۆ هۆ. ئۆ ئەسڵەن من بێزم نایە دەم خەمە دەمی تۆ، مەگەر بە خەو بیبینی. سەیر بەبەکە ئەرێ چی کە نێ بێکە ئەخوای گەورە هەستە هەیراکە ڕاست دەکەی بەڵام زۆر لەسەر خۆ بم تا ئەو پیرانە نەهێتە نێوم سەر بگرێ وازادە من وەرە وەرە چەتی زۆر خراپ بەسەر هاتووە. وەرە خەیرێکی زۆرە خۆم گرتووە بزانم چی لە دڵتایە بزانە چەند هەڵەوری چەند دەم درێژی ئەکەی لەبەر چاوی میوانەکانیش زۆر لێ بێ ئا لەو کوڕە زیاتر بە هیچ کەسێکی کە نادەم بە شوو شووی پێ ئەکەی باشە شووی پێ ناکەی ئەم تیتکانەی ئەبێ بە سپێتی بۆنیتەوە تێگەیشتی نایکەم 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 ئەگەرم نەبێ ئاوەها. چەند بێ ئابڕوە دکتۆر. بەڵێ میرزا. ساڵی خواتەوە عەفومان کەی کچەکە مناڵە و هەموو کچێکیش لە کاتی شووکردنا ئەم گڕە گڕاکە. ئەزانی میرزا قەی ناکا. من ئەڕۆم بۆ بازاڕ تۆزێ ئیشم هەیە. بڕۆ. دوایی یەمەوە بۆ لات. بڕۆ خۆشەویستەکەم تۆ خۆت دڵ تەنگ مەکە خۆم چاری ئەکەم ئەها. بەڵێ. لەوێشەوە ڕەحمە سەرێ لە کاتبی عەدل بە بزانە سەنەیەکانی نووسیوە یان نا. بەخوا پێویستیشی ناکەن بەڵام مادام تۆ پێ خۆشە با بچم قەیناکە. بڕۆ خۆشەویستەکەم تۆ بڕۆ خوا لەگەڵ. دکتۆر گیان. بەڵێ میرزا. زۆر بێ تاقەتی کردم ئەو چەتیوە. نا قەی ناکە میرزا منیش یەک دوو کچم ماوە بە شوو هەر ئاوا لە کاتی شووکردنا هەر وا ئەو دەرەجەیە هەبووە. ئا کە بە تاقەتی. ئەوە من ئەڕۆم ئەگەر ڕۆشتن خوا حافیزتان بێ. فەرموو فەرموو. سەرچاوەی من هاتن. یاخوا بژی. ئەوە میرزا لێرە قەی ناکا پێویست ماڵی ناکا. خۆتانە هەر مەرۆ دانیشن بۆ خۆتان. بەخوا ئیشەکەم زەروری نەبوایە ناڕۆشتم نە بەخوا. قەی ناکا ئێمە ئێستا هەڵەچین ئەڕۆین ئەوەڵەمان نەماوە. نا نا دانیشن بۆ خۆتان. ئیشەکەمان هەموو بڕانۆتەوە. خوا بەڵام حافیزتان بەها بێ. ڕەحمەخە. بەڵێ. ئەبێ خۆ وەکیل بی هەموو شتێکمان بۆ بکەی. ئەقە نەبێ بەخوا لەو کوڕە زیاتر نایەڵم بە کەسی تر شوو بکا. بابزانم ڕەحمەخە. خوا حافیزت. خوا حافیز. میرزا ئێمەش لای تۆمان خۆش وەختەکەمان درەنگ بوو. ئۆغرەکە؟ ئارە وەڵا. بەڵام دکتۆر پێش ئەوەی بڕۆم دارەکەم چی لێ هات؟ پێش ئەوەی یا اللە ئەمڕۆ لە تاوانە هۆشم نەبوو پێتان ڕانەگەیانم سەحەتم چۆنە لەگەڵ ڕۆژانە فەحس و فحوساتێکتان بکردمایە. ئادەی با فەحسێکی سەرپێی بکەم. ماشاءاللە ئەی کە شادمانم کەوتوومەتە مەیلی جووتێ دکتۆرەوە خۆزگە دوانی کەش لە لامە بوو یەکیان لە بەردەمم یەکیان لە دوامەوە بایە. بابە دەستی لە دەستی نەخۆش ئەچێ. کورم باوکی ئەفەرموێ سیوجگەرم ناساغە. سیوجگەرێ؟ بەڵێ. میرزا پێم نەوتی گۆشتی برژاو خۆی. نەخێر فەرمووت شۆربا. ئەنجا فەرقی شۆربا و گۆشتی برژاو چیە میرزا؟ هیچ. مادەم تۆ ئەفەرمووی تێکەڵیان ئەکەم گۆشتەکە ئەکەمە ناو شۆرباکەوانێ. تێکەڵی کە. فەرقی نیە. هیچ فەرقی نیە. بەڵام دکتۆر پێت ڕانەگەیانم چەند دەنک خوێ بکەم بە هێلکەوە؟ چەند دەنکی پێوە ئەکەی پێوەی کە میرزا. بەڵام ئاگا لێ بێ لە دواییا جووت بێ. هەر جووت بێ؟ تەنها جووت بێ تا بوو بە عەمەلیات. کەواتە هەوڵ بەم هەر خوێی زبر بەکار بێنم بۆی لێم تێک نەچێ. ئا خوێی زبر زۆر چاکە. سپاستان ئەکەم. خوا حافیز. خوا حافیزتان بێ. بەخێر هاتن. خوا حافیز بێ ڕۆڵە. خوا حافیز. دکتۆر ئەو ڕۆژە پێی ڕاگەیانم شۆربا گۆشتی برژاو فەرقی نییە فەرقی نییە دکتۆر تۆ نەفەرمی من واتەم تێکەڵ یەکەم ئاش میرزا بەڵێ ئەو بۆ گەڕاوتەوە ڕەحمە میرزا چی بوو؟ چۆکێنم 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 چی بوو؟ دەستی چی بوو؟ خۆی کوشت؟ انشالله خۆی کوشتایە ئەی خۆی سووتان؟ انشالله کونکوی بچوایە بە ئاسمانە ئاخر زەمانە چی بووە؟ دڵم دڵم بە بەرەوە نەماوە چی بووە؟ پێم بڵێ ڕەحمە. چۆکێنم میرزا ئێ؟ چۆکێنم ها. کاتێ بە کۆڵانە ڕۆیشتم چاوم لە کورێ بوو لەگەڵ نەسینا قسەی ئەکرد. کورێک لەگەڵ نەسینا ئا لە پەنجەرەکەی سەر ژوورەکەوە باڵان یەکتا، ئەم لە ژوورەوە و ئەو لە دەرەوە. عاشق عاقێنیان ئەکرد، دڵانیان ئەکرد، باڵان یەکتا. ناسکی لێ بوو ناسک. ناسک ئەو پەلکە ژنەیە لەگەڵ نەسرینا بوو. ئاگای لە هەموو شتێکە. بانگی کە و پرسیاری لێ بکە سبەینێ ئەو لەو خراپتر دەرەچی ئەو پەلکە ژنەیە. بانگی کە بۆم لا حول ولا قوة الا باللە. سلام قولا من رب رحیم. یاڕەبی خوایە تۆ ببێ استغفراللە. بەخوا ئاخر زەمان بەخوا ئەوە نیشانەکانی هەر بەند ماوە ببارێ بەخوا ئەویش ئەمانە. کوڕێک لەگەڵ کچی منا قسە بکا. ئایش ئایش. ئەجگارەکی ئەم کوژم بەداخەوە. بابە بازی مەیگو ئیشی پێتە. وەرە کچم وەرە وەرە. وەرە ئەم لاوە. ئەزانی بۆچی بانگ کردی؟ نەخێر بابە. بابە ئێستا قایەت و ڕەوێ حاجی لەقلەقم بۆ نەکردی؟ حکایەتی ئەشۆم بالله و حاجی لەقلەق. کچم حکایەتی مەی و حاجی لەقلەقم ناوێ. ئەی چی بابە؟ حکایەتی حاجی قەلقەلم بۆ بکە. تۆ نازانی من بۆچیم بانگ کردووی؟ نەخێر بابە. لە کوێ بووی؟ چیت دی؟ چیو 20 بۆم بگێڕەوە. بەڵێ بابە. باشە. چیت دی؟ چیت دی و چی 20؟ چیت دی؟ هیچ. ناسک درۆم لەگەڵا نەکەی چونکە پەنجە گەورەکەم ئەم پەنجە گەورەیە هەموو شتێکی بۆ گێڕامەتەوە. پێی بڵێ با ئەو بگێڕێتەوە. ئەی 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 لە ئیستاوە چەند دەمی گەرمە چەتی و ئەو بۆی گێڕامەتەوە بزانم تۆ ڕاز ئەکەی یا درۆ. چی دی چی 20 لە کوێ بووی لە پەنجەرەکەوە لەم لا لەم لاوانێ ها هیچ نەدی؟ ئێستا فایدەی نییە دار بەکار نێن و لێیان فایدەی نەما هەر ئیستا پیشانم دەیەم کە چی دیوە. پیان بڵێ پیان بڵێ ئەوە کێ بوو ئەوە کێ بوو لە پەنجەرەکەوە قسەی لەگەڵ نەسرینا قسە ناکەم لای ئەو پیان بڵێ با هەڵکوژم. نا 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 بۆی ناگێڕمەوە ئەترسی لێی سەیری ئەم لا ئەو لا ئەکەی ئێ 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 پەلەمەکە جوان بۆم بگێڕەوە ئێ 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 وا ئەوە چی کرد ئێ ئێ مامۆستایە ئێ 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 دوای ئەوە چی وتی جوانترین کچە لە دنیا عەقڵی چۆرایی دایە ئاوا ئاوا ئێ دوای لە پاشا چی تر بوو چۆن هیچ نەمای تر پێ بڵێ ئێ بەڵام ناسک ڕاوەستا ئەم پەنجەیان بوو بۆی گێڕامەوە پەنجە گەورەکەم ئەڵێ ناسک ئەڵێ زۆر شت ماوە بۆچی دەڵێ هەی نەگبەت هەی نەگبەت بڕۆ لەو حەوشەیە مادام ڕاستی پێ وتم یاری بکە بۆ خۆ بێحایی نەکەی بڕۆ دەی. ئافەرم ئافەرم نەسرین هەر ئەمەمان مابوو ئەنجا. بابە من دەوێت. نا کوڕم تۆم ناوێ تۆ هیچت نەتیوە هیچت نەبیستوە؟ نەوەڵا بابە گیان. هیچ؟ نا. دەبڕۆ لەگەڵ ناسکا بۆ خۆتان دەنگە دەنگ نەکەن. ها یا اللە یا اللە ئابزانم کێیە ئەوە ئاوا بەنگی دڵم بچڕا. ئای ئابزانم کێ لە دەرگا ئایا ئاخ ئاخ چیمان بەسەر هات. بابە لە سەعیمە. مامە سەعیتە ڕۆڵە؟ ئەرە وەڵا بڵێ. با بێت سەعی لە کاتێکی باشا هات. ئا. سلام علیکم. علیکم السلام سەعی. صحتێ باشی شو؟ بەخێر بێی نەوەڵا. نەوەڵا باش بووە. بۆچی کاکە چی بوو؟ سەعی ئەمنە خراپ. بۆ؟ ئەمنە خراپم هەتا خواڵێ. جارێ کاتی هەندێ شت نییە بۆ بگێرمەوە. کاکە ڕچاو لێکەم. لە بارەی نەخۆشیەکەشمەوانێ دەنگم نووساوە، هێزم نەماوە، گۆشتەکەم نووساوە بەسەر ئیسقانەکەما. بێ قەزا بی ئەوەنەی لێک مەیەرەوە. ئێمە هەر بە تایەفە بۆمان بڕاوەتەوە کەوا زەعیف و درێژ بن ئیتر ئەمەی بۆ چیە کاکە ئەمە لەگانەوەی نایە. سەعید زۆر پەرپوتم. ئای کاکە ڕجا لێکەم. زۆر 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 پەرپوت بووم. بەڕاستی بەرەو باشی ئەڕۆی بەڵام ئەوە بۆ شتێک هاتم. بڵێ. بزانم ئەم پەڵپە چیە لە دەستی گیری ئەگری؟ ئۆه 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 پەڵپی چی سەعید؟ پەڵپ بێقەزاوی پێم نەوتی کەوا ئەم کچۆ نەدۆڕێنی. بۆ؟ ئەرێ سەعید پیاو کە گەورەی ماڵ بێ و بێ کچ با بە شوو دۆڕاننە؟ ئەرەوەڵا دۆڕان بە مەرجێ بیرێ بە یەکێک وەکو کوڕەکەی دکتۆر غەفور شێت و وێت و بەرەڵا ئەی ئەمە دۆڕانن نەبێ چی دۆڕان دەکات ڕجا لێکەم. هەی بەسێتی سەعید بەس لەسەر قسە بڕۆ من دەستم لەو کچە شتووە نامەوێ بە هیچ جۆرێ شوو بکات. کاکە ڕجا لێکەم ئەم جۆرە قسانە مەکە نەسرین کچێکی باشە. تۆش مەبە بە بەوکانەی کە قسەی ناشرین بە کچەکانیان ئەڵێن وە ئێستاش ئەگەر ئەتەوێ کوڕێکی باش هەیە بەڕاستی زۆر زۆر خۆم بە دڵمە کوڕێکی چاکە یانی ئینجا با نەمێنێتەوە داوای ئەکا با ئەبیەین بەو کوڕەو ئە. بەس بێرەوە سەر ئەم قسەیە سەعید من بریارێکم یاوە ناهێڵم ئەو کچە شوو بکا چونکە زۆر بێ ئابرووە لەسەری مەڕۆ. ئەوە چیە کاک کاکە ڕجاو لێکەم. خۆ تۆ ئێستا ئەو قسەم بۆ ناکرێ ناتوانم هەڵسم کەچی سەیری کە بەخوا ماشاڵا بە گوڕی بەخوا ئەنجا دیارە زۆر بە گوڕی. سەعید. بەڵێ. سەعید کاتی ئەوە نیە ئەها. ئەوە چیە؟ ئەها ئێستا یەمەوە تۆ دانیشە دوایی قسە لەو مەوزوعە ئەکەی دانیشە ئێستا یەمەوە ڕاوەستە ئەها ڕاوەستە ڕاوەستە سەعید سەعید ڕاوەستە ئێستا یەمەوە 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 سەعید. ئەرێ وەڵا ئەرێ من هیچ کاتێ نەسرینم لە فکر ناچێ. وە زۆریش ئەگەر کاکمان خەریک بوو بەڵام بێ قەزا بێ ئەو هەر لەسەر قسەی خۆیەتی. بەخوا ئیتر بە هەر شێوەیە بێ نابێ بیەن ئەم شووی سەر بگرە و بیا بە کوڕی دکتۆر غەفوور. باشە پێم بڵێ بزانین چی بکەین چار چییە؟ ئەوە نەسرینیش هات. نەسرین ڕۆڵە چۆن؟ چاکی مامە. سەحەتێ باش بێ. ئەوە بۆ کوێ وەچی؟ وەڵا ئەو کتێبانەی کچەی لامە بۆیە بەمەوە. دە باشە بڕۆ بۆی بەرە. باشە پێم نەوتم زانی چار چییە؟ ئەزانی چی؟ ئەوە ئاسانە بەڵام بە شەرتێ تو یارمەتیم بەیت. من یارمەتی بەم؟ من ئامادەم یارمەتی بەم بەڵام پێم بڵێ چی بکەین جارێ؟ ئەزانی چی بکەین؟ یەکێ لە ئێمە خۆی بکا بە دکتۆر. چی؟ بۆ ئەوەی دکتۆرە غەفور و زاواکەی لە بەر چاو بکەین. ئەگەر کەسیش نەبوو ئەوا من بەو دەورە هەڵەسم و هەقم نەبێ. تۆ بە ڕاست؟ ڕاستە پیلانێکی سەیرە بەڵام تو وازم لێ بێنە بزانم چۆن خۆم ئەکەم بە چۆن دکتۆرێک. جا باشە تۆ شتی دکتۆری و لە کوێ بوو؟ حازری کردووە؟ هەموویم پەیا کردووەم تەگبیرە دەمێکە کردوومەوە تا لە ماڵی ئێوە دامناوە. دە باشە ببینم بزانم چۆن دکتۆرە گەر. حەقم نەبێ خۆم ئەزانم چۆن چۆری. وتەوە چارەکێکە بێ لە ئاودەستخانەی ئەوە چییە؟ نابرێتەوە بەس بێ. زانە چەند جاری پێڵم تۆزێ ئاو کە بەو ئەدەبا نایکا. ئینشاڵڵا لەبەرئەوە من پرچێتە سەر ئاودەست پاکردنەوە. بەڵێ فەرموو. فەرموو. هەموو ناوسکی خۆمم داناوە. بێ تۆش هەموو ئەم داو دەرمانانەیە کە بەکاری. ئەرەوەڵا. ئەمە چییە نەبرایەوە؟ کاکە. بەڵێ لە ماڵی ئێمە نانەکرد نانی تەنوور. جا بەشکم نازە ئیزن بەی بچێ یارمەتیکی ماڵەوە با وەڵای هی ماڵیشەوە زۆر هیلاکم و. هەمیسانەوە نان کردنە؟ ئەرەوەڵا ئەی چی بکەین. قەیناکە با بچێت بەڵام ڕۆڵە لەو سەرەوە دوو کولێرە بە ڕۆنم بۆ دەنە لەگەڵ خۆتا بەڵام بڵێ. حەقم نەبێ. بڵێ زۆر نەیسوتێنە. بەخوا بە دەستی خۆم بۆ دەکەم ناڵێم کەس پەنجەی بۆ بەرێ. کولێرە بە ڕۆن ئەمانە چۆن کولێرە بە ڕۆنێک. دەبڕە دەی خۆ عەبا شتیش نایە. نەخۆشی و نەخۆشی لە بیر چێتەوە. ئەوە چەرەبازە وتم نەرم بێ نەرم زۆر نەیسوتێنە رەغبەتدانم حەچی کەم نەبێ لەتۆ خۆم بۆ دەکەم. ساعی باسی چیمان ئەکرد؟ کاکە بڵێ چیە؟ بەڵێ. دە بڕۆ بانگی کە با بێ بۆ ئێرە لە کوێیە؟ هاو بۆ ماڵی ئێمە گەڕا بەڵام هاو لە دەرگاکەی ماڵی کاک سەعیە کە منیش چووم وتی ئێمە ماڵی میرزا وتم نەخێر ڕاوەستا چووم بە میرزا ئەڵێم بانگتەکەم چوو بۆ ئەوێ. دە بڕۆ بڕۆ بانگی کە. هەر ئێستا بۆ دەرێ خۆم ئەچمەوە بۆ ئەوێ. کولێرەکانیشی بیر نەچێ. بیرم ناچێ. وەڵا کاکە لە بەختاتم دکتۆر هەیە دکتۆرێ ئەڕوا. بەڵام سەعی. بەڵێ. ئەترسم ناحەز بێ بۆ تێگانم هاتبێ. کاکە مەترسە ئەی من چیم لێرە من براتم. هاش هاش سەعی. بەڵێ. بیرم کەوتەوە ئەرێم. بەڵێ. بنێرم بۆ حوقنەکەی ماڵی ئەحمە فەنی ئەڵێن لە ئەڵمانیاوە حوقنەیەکی باشی بۆ هاتووە لەگەڵ پشتێنەکەیا پشتێنێکیان هەیە پشتێنێکی عەنابی بۆ ئازاری سک ئەو حوقنەیە با هەر لەلای من بێ هەرچەند من ئیستا رەوانیشم بەڵام بەکاری هێنم لە کاتی قوزیەدا. کاکە ڕجا لێکەم ئەنجا لە دوای وەقنە نۆرەی لاستیکی پشتە کاکە ڕجا لێکەم بەسە. لاستیک نا لاستیک نا سەیدی پشتێنی ئازاد پشتێن جا نۆبەی پشتێنە کاکە ڕجا لێکەم دەمێ هۆقنە دەمێ پشتێنی نازانم چی ئازاد دەمێ لاستیکی ئاو گەرم کردن بەسە ئەوە چیە؟ ئاخر تۆ بڵێی بۆم بنێرن سەعی؟ ئەی بۆ بۆ نانێرن خۆ ئەونە شتێکی گران نیە. ئەوە بۆیە داوای حۆقنەکەش ئەکەم ئەڵێم با هەر لای من بێ جارێکیان لەم بەینا زۆر نارەحەت بوو سەعی. بەڵێ. شەوێکیان پێش چوار پێنج مانگ لەمەو پێش ناردم بە شوێنیانا ناردم بۆ حۆقنەکە وتیان وەڵڵایی لەبەر دەستان نیە و نازانم ماڵی کێ بردوێتی ئەرێم هەر با ئەویش و هینەکەشم بۆ بنێرن پشتێنەکە وتت چی؟ جا کاکە تو خوا تو عەیب ناکەی نەری بۆ ماڵی خەڵکی؟ بۆچی عەیبەکەم؟ وەڵاهی عەیبە شکور لە سایەی خواوە هەتە ئەی خۆ بنێرە بازاڕ ئاوا هەژنۆ دەرزەن. ئێ. بکڕە و لە ماڵەوە داینێ با دراوسێیەکیش بێ لە ماڵی تۆ بیبا قەی چیە کە چی تیایە یەعنی تۆ دراوسێ نی؟ هەی سەعی ئای دراوسێتی بۆچی باشە ئەگەر من شتێکیان داوا کردبێ لێم گوایە نەمماوە هەموو کاتێک من شتەکانم ماونەتێ ئەمە تۆ ئەڵێی چی؟ کاکە من مەبەستم ئەوە نیە ڕجاو لێ ئەکەم تۆش دراوسێی وەکو تۆ ئەنێریتە ماڵی خەلکی دەبا خەلکیش بێ لە ماڵی تۆ بیبا یەعنی چی تیایە؟ بەڵێ بەڵێ باشە سەعی بەڵێ بە قسەی تۆ ئەکەم ئەوە نانێرم بۆ ئەوەش لە داخی تۆ تۆ بزانە چی بە من ئەکەی. ئا بزانە سەعی دەرگایە؟ کەسی لێ نەچێ بیشکاتەوە. نە وەڵا ئەی نازە نەچووە بۆ ماڵی ئێوە بۆ نان خواردن ئەوە لەگەڵ پیرێژنانە دەستی پێ کردووە و ئەیڕێسێ تا ئێوارە نایەتەوە ئیشێتی من ئەیناسم. نەزانم چ ماڵێکە بەشکم ئەمە خوایە دکتۆرەکە بێ زۆر بێتاقەتم. بەڵێ ئەمەیە فەرموو کاکە. بەڵێ فەرموو فەرموو دکتۆر. ئەوە دکتۆرەکەی تەنازە. زەحمەت نەبێ کامتان میرزا؟ منم میرزا فەرموو گەورەم فەرموو. فەرموو دانیشە. بەخێر بێت سەعی. بەڵێ. ئەوە هاتووم بزانم ئەو نەخۆشی جەنابت چییە کەوا هەموو دکتۆرەکان باسی ئەکەن و هەر ئەوەش بوو بەهۆی هاتنم بۆ لای جەنابت. یاخوا بەخێر بێی. سوپاست دەکەم. یاخوا بەخێر بێی. میرزا زۆر سەیرمەکەی بزانم ئەزانی عومرم چەنە؟ عومرێ عومرێ 18 تا 19 ساڵە بێ. نەخێر من عومرم 90 ساڵە. 90 ساڵ. بەڵێ ئەمە سڕێکە لە سڕەکان کە بە گەنجی مامەتەوە. بەخوا پیرێکی گەنج باوە لە عومرا سەعید. نازانی نازێیە. جا چی تایە کاک؟ ئامی نابێ دوو کەس یەکێ چەقەی چیەکە؟ ئەبێ. ئای بۆ نابێ. بەخوا پیرێکی گەنج باوی لە عومرا. یاخوا بەخێر بێی. ئەمە سڕێکە لە سڕەکان کەوا بە گەنجی ماومەتەوانەیە. جا ئەمەوێ پێو ڕاگەیەنم میرزا کەوا هاتنی من بۆ لای جەنابت لە خۆمەوە نەبوو. فەرموو. و ئەشمەوێ پێو ڕاگەیەنم کەوا من نەخۆشی دکتۆرێکم بە دوای نەخۆشیە قورسەکان ئەگەڕێم. لەم شار بۆ ئەو شار، لەو شار بۆ ئەو شار. بە دوای نەخۆشیەکە کە لە هەموو دکتۆرەکانی دنیا عاسی بێ هەموویان. ئەوسا وەکو سیل، تاعون، سەرەتانیش ئەمانە هەموو توش بووە حەزمە کرد ئەوسا خۆم چارەمە کردی. خوا نەکا سەلامەت بی یاخوا تۆ ئەوەنە خوا ئیشتی منت دەوێ بەڵام خوا نەکا من ئەم هەموو نەخۆشیەم تیا بێ. باشە پێ نەوتم لای چ دکتۆرێک ئەچی؟ قوربان دکتۆر غەفور. دکتۆر غەفور؟ بەڵێ. زۆر سەیرە ئەمە ناوی لەناو دکتۆرە شارەزاکارا نییە کە لای منە. نەخێر قوربان دکتۆرێکی عالی جەنابە. باشە ئەو پێی دەڵێ چیتە؟ قوربان دکتۆر غەفور ئەفەرمێ سیوجگەرم ناساغە هەنگێکی کەش هەن ئەرێن ناوسکی ناساغە. با فەحسێکی بکەم. سەعید. قوربان با بێتە ناوەڕاست. فەحس مەکە. لە کوێ دانی دایە؟ لەسەر کەپڵەک دانیشە. ئا قەیچێک. ئەبێت. ئا بۆی جوان دەستی تێت. لە چۆن چۆنی دانیشە. چی کاک؟ سەعید. بەڵێ. فەحس مەکە. وا دیارە زۆر دەچێتی لە فەحس و فحوسات. زۆر بێ تاقەتم. کاتێکی باشە هات. بەڵێ قوربان هەر لێوە. بۆم هەناسە بە. هەناسە هەناسە بەم. بەڵێ بەڵێ. قومتر. پشتەوە. پشتم. بەڵێ. پشتی هەڵکە. بەڵێ وەرە تۆ دانیشە کاک. پشتم. ئا چییە؟ سەعید. بەڵێ چییە؟ سەعید. بەڵێ بەڵێ. ساردە. هەی چییە چییە؟ تەواو؟ بەڵێ تەواو. یۆقلەمەی کردم؟ بەڵێ بەڵێ. دکتۆر غەفور ئەفەرموێ چیتە؟ فەرمووم دکتۆر فەرمووی سیجگەرم ناساغە. بەداخەوەم میرزا تۆ سنگت نەخۆشە. سنگم؟ یەعنی یەعنی سیمە؟ ئەوە شتێکی ئاسانە هیچ نییە. جار بە جار تارمایی ڕەشیش بەسەر چاومایەت. هێ بەتەواوەتی سیتە. دکتۆر هەنێ جاریش سەرم ژانەکا. سیلێکی تەواوتە ماڵئاوا بێ. دڵیشم بەین بەین پەلە پەلەکا. هیچ نییە ئەگەر لەم شارە مامەوە ئەوا جار بە جار سەرت لێ ئەیەم فەحسێکی باشت دەکەم ئیشەڵا وا لێکەم کەوا دڵێ هەر لە لیانیش بکەوێ. خوا نەکا لە لیان بکەوێ یەعنی چاک بێتەوە سوپاست دەکەم. فەرموو دانیشە. دامەنیشە ئەدی دەستت؟ دەستم بەڵێ. سەعی دەست لێوێ. چیە کە ساختیەکە چیە؟ دەستت هیچی نییە. نا. پێ نەوتم چی بەم دەستە دەکەی؟ مەبەستت چیە قوربان؟ شتی پێ خۆ. نابینی خواردنی قۆڵەکەی ترت دەمژێت؟ ئەگەر من بوومە لە جیاتی تۆ هەر لە بنا ئەمبری و نەشمەویت و فڕەمە. قۆڵم لە بنا ببرمەوانێ؟ نانا گەورەم پێویستم پێیەتی چۆنێ برمەوانێ؟ بەڵێ. لە جیاتی تۆ بوومایە چاوی ڕاستیشم هەڵەکەن. چاوی ڕاستم هەڵکەنم؟ نابینی چاوگەی ترێ کەم حوکمەکاتێ چۆرێ کات ئەویش چۆرە بێ هەر بە تەواوی چۆرە بی. نا نا گەورەم من دەست لە هیچیان نام چونکە پێویستم پێیانە. عەلا کولێن. دانیشە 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 تەواو بووم فەحس؟ ئا تەواو دانیشە. چییە کاک زانە؟ بۆ نووسێ؟ بەڵێ نووسێ. تۆ وەرە ئەم لاوە. چی نووسێ؟ لێمە ئەم لاوە؟ ئا. کاکە چۆن دەمارەکە نا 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 مەڕۆ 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 سەعید. باشە. بە یارمەتی خۆتان ئەبێ بڕۆم بەلای نەخۆشێکمەوە کە دوێنێ عەمری خوای کردووە. نەخۆشێک دوێنێ عەمری خوای کرد؟ بەڵێ. خوا عەفوی کا یاخوا. ئەبێ دەرمانێکی وای بۆ بگرمەوە کەوا چاک بێتەوانێ. ئێستاش بە ڕوخسەتیەوە. چاک بێتەوە؟ خوا حافیزی بێ یاخوا. وەلای تێچوو نەخۆشێک دوێنێ عەمری خوای کرد. هیچ ناکا سوپاس دەکەم هیچ ناکا. بەڵێ نەخۆشێک دوێنێ عەمری خوای کرد. کاکە بە شەرەفم ئەک بە دکتۆر بێ. بەڵام زۆر بە خۆی ئەمازیە. ئەمە بێهێزەکە. کاکە ئەزانی چی ئەمە لە دکتۆرە زلەکان بوو. ئەو چاوە بۆچی؟ دەریەنە بە عەمەل نەماوە ئەمارە خۆم بووە. ئەوە چیە کاک؟ ئێستاش تاڵێتی ڕازەکە زەعیف بووە. کاک ئەوە چییە؟ خواردنی ئەمەی خواردووە هەمووی. کاکە ڕجالەکەم بەسە. زۆر تەنامی سەر دەستم. نا سەعی من داریان نایە. هیچ نایە. کاکە دانیشە ڕجالەکەم دانیشە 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 ساحەتە کە تۆ دانیشە. تۆ دانیشە کاکە ڕجالەکەم دانیشە. دەستی ببرن. کاکە. دەستی ببرن. ڕەحمەکە. هەڵکۆڵم. دەستم ببرن. چاوم هەڵکۆڵم. ها بۆچی برم خۆوە کاکە ڕجالەکەم بڕۆ سەر خۆ چییە؟ کاک ڕەحمەکە. کاکە وەرە سەر خۆ چییە؟ کاکە ڕجالەکەم بەسە. کاکە باشە مەی برە قەیچیەکە. تو بۆ نا دەست لە هیچیان نام کاکە. دەستی لێ مە باشە پێویستە چاوم زۆر چاکە. حکومەتی زۆر بۆتەوە. ئەرێ تۆ بۆچی ئەوە بڕوا بە قسەی دکتۆرەکەی؟ ها؟ هەرچیەکیان پێوتی خێرا بێ بەجێ بێ. باشە ئیتر بە قسەیان بکەم. ها؟ بە قسەیان بکەم یان بە کاکە بەسەر ڕجاڵێکە. دکتۆری دنیا لە خۆ کۆ کردێتەوە مەبوو بە چی؟ هەرچی هەر یەکەی نەوعێکە پێ بڵێ بڕوای پێ یەکەی. ئەمە چییە؟ ئاخر ئەوە دەستێ ببرا. مەیبرە. بەخوا جوانە. وازانێ من نەخۆشم. ئەوانە چی؟ ها؟ دکتۆرەکەی جەناب دەیەوێت دەستمان نەکرێ وازانێ نەسیمانە. هەر لەو نایەت. هەر لەو نایەت سەعید. هەر عەینن ئەم بوو. دیت ئەو دکتۆرەی من؟ بەڵێ دیم. ئەزانی عومری چەنە؟ نەوەڵا. ئەوە عومری نەنەوە زۆر لەم چەتی وە هاتوو 90 ساڵە. ئەک بە خاتری پێغەمبەر ئەمر کورد بێ دەبڕۆ دەی. دەستی ببرن نزیک نەکەویتەوە لێم زۆر لە تۆ چوو. خوا ئەگەر مەسەلەکەی نەسیم نەیلی لە کێشەوە بە خۆی لە هۆی خۆیەکەی. ئەخر نەبێ. کاکە. گەورەم ئەوە چی بووە لێهاتووە؟ کورە لە کەیەکەوە چیزای هەزار پەڵمان بەسەر هات. ئەمە لە زۆر بڕوا بە قسەی دکتۆرەکە. کاکە ناوازە مەسەلانە بێنینی تر. من هیچ لەبەرەوەی ئیشم هەیە و نازانم جوابەکەی وتت چی؟ جوابی چی؟ باسی چیمان کرد ئێمە؟ باسی نەسرین ئەی بەو کوڕە یان لایەکی؟ ئۆهۆ هێنانیەوە سەر بای بەڕە. دە تۆ باس لە نەسرین بێنە، من بڕیارم ماوە ئەو کچە نەیەم بەشوو. چونکە باش باش بۆم دەرکەوتووە کە فێری حەز لێکردوویی بووە. کاکە ڕجا لێکەم ئەمە چ گوناهێکە ئەگەر ئافرەتێ حەز لە کچێ ئافرەتێ حەز لە کوڕێ بکا یان کوڕێ حەز لە کچێ بکا یەعنی ئەمە چی تیایە بە مەرجێ نیازی هێنانی هەبێ ئیتر ئەمە گوناهی چیە پێم بڵێ بزانم. نەخێر نابێ بە هیچ جۆرێک شوو بکا ناهێڵم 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 چونکە زۆر بێ ئابرووە. ئاخر لەبەر خاتری کێ وا لێ ئەکەی پێم بڵێ. ئەڵبەتە بەزمەکەیە بەزمەکەیە دیسانەوە ناوی ڕەحمەی قوڕبەسەران هێناوە ناو ناوان ئەزانم هەموو قیرتان لێیەتی هەموو ڕقتان لێیەتی چونکە منی خۆشدەوێ. مادەم واڵی کاکە ئەمجا پێ دەڵێم مەبەستم ژنەکەتە چونکە ژنەکەم وای لێ کردووی بووی بە دارعاسای دەستی بەبێ ئەو هیچ ئیشێ ناتوانی بکەی. وا بە باجی مەڵی. بەخوا لەو ژنانە نیە کەس بە خراپە باسی بکا ئەو میرزای زۆر خۆشەوێت تخوا وانیە گەورە وا نەکەی. ئەرێ وەڵا خۆشیەوێت. باشە گەر خۆشی بیوستایە. لە کەیەکەوە کاکم بورایەوە خەریک بوو حەد بڵێم چی لە کەیەکەوە هاوار هاوار مەبزانم هاتە دەرێ. خر گوێی لێ نیە وا گوێی لێ نیە خەوتووە لە ژوورەوە خەوتووە. ئێستا تۆ بۆ وا چاوەکان ژنەی من. گەورەم گەورەم ئەڵێم ئەگەر حەزەکەی با بۆی تاقی کەینەوە کەوا چەنی تۆ خۆشەوێت. چەکی زۆر لە دکتۆرەکە ئەترسی چی چەنی خۆشەوێ ها چۆن تاقیەکەیتەوە امتحانە؟ ئەڵێم چۆن تاقیەکەیتەوە؟ وەرە سەر قەرەوێڵەکە فاڵکە و خۆ بکە بە مردوو. من؟ من خۆ ناکەم بە مردوو تۆ خۆ بکە بە مردوو. تۆ تۆ ڕاستە بزانە ئەڵێ چی؟ ئێ باشە خوا خێرم نەکرد ئەڵێم. بە گاڵتەوە ئەڵێ یانی پاکەوە. فاڵکەوە و بەتانیەکەیم بەسەرتا. هاتمە بەر دەرگای ژوورەکەی باجیم و دەست دەکەم بە گریان لە خۆم ئەگەر باجیم ئەو ئەڵێ چەکی و چی ڕوویاوە ئەڵێم میرزای مێردم مردووە جا بزانە دەست دەکات بە چ گریانێ بەڵام خۆ زۆر بەو حاڵە نێڵیتەوە باشە. دەی فەرموو دەی سەعی بزانم ئەوێری. تۆ بەینێکە خەیاڵت داوەتە من ئا ئەم تەمسیلەشی بۆ بکەم و ببم بە سینەمای خەڵک و بڕوام پێ ئەکەی. ترەمیش بۆی دەرەکەی چەنی بۆم دەرەکەوێ ئەوسا. ئیتر سەر ناکەیتە سەرم؟ نەوەڵا. ئیتر وازم لێ ئەهێنی بڕۆ فیلمە بەم و بەو؟ ئەرە وەڵا. دەی هەر ئەوەنە بۆم دەرکەوێ بزانم چۆنە. باشە. دە فەرموو. شەرتە منیش دە هەسە. شکم لێ ڕاکردووە بزانم ئا ئەمە ڕاستە ئەمە؟ دە هەسە دەی. ئەوا خۆشم ئەکەم بە مردوو بەڵام چەتی و ئەترسم زۆر بەو نەوعە بمێنمەوانەیە لە ئاخریا بمرم. کورە کاکە بۆچی ئەمری یەعنی چی پیاوە گوێ بگرە. منیش و مادەم وای لێ هات ناڕۆم ئەچمە ژوورەکەی تو خۆم ئەشارمەوە و گەر قسەشی کرد بڵێ ڕۆی باشە؟ ئەرێ ئەڵێم ڕۆیی و هەقە نەوێ بەسەرەوە خۆ ئەزانم دکتۆر دەی. یا اللە بەخوا پەندی چاکم پێیە. نەکەوی باشە باش با گوێی لێ نەبێت قسە نەکەی. نا. پاکەوە پاکەوە بێتم دەی دەی. دارم بۆ دانێ لە شوێنێکەوە سەعی. خوا منیش ئەچمە ئەوی. بە جلەکانمەوە؟ ئا دە پاکەوە. خۆ زۆر بۆ حاڵم نییە و دوو پێم وتی نەوەکا دڵی شەق بەرێ. بەخوا زۆرە لە ژێر سەرا. بازی گیان بازی. میرزای مێردم چی؟ میرزای مێردم چی نازم؟ میرزای مێردم مرد؟ بەڕاستە نازە؟ ئەی خۆ درۆ ناکەم لەبەر چاوی خۆم بە نابینی زۆر وشک. ئادی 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 تۆ سێ لابە؟ لابە. زۆر سوپاس بۆ تۆ خوا بەخوا چاک نەجاتم بوو. هەستە هەستە کچێ هەستە هەستە وتم ناخۆ بۆ چیەکەی هەستە پێویست بە گریان ناکا هەستە وەرم داو هەستە. جزارم وامزانی پێویستی بە گریانە. پێویستی بە گریان نییە بوون و نەبوونی ئەو چێ لەوەلاتر چێ پیاوێ بوو ئەسڵەن هەر لە پیاو ناچوو. پیس، پۆخڵ، ناشرین، ڕەزا قورس، بەرفەساغ. شکڵی خواتەوە چاوەرێ دنیای کردەوە بۆ خەمی خوێناوی. ماشەڵا ماشەڵا بەخوا شیوەنێکی چاکی بۆ کرد. شیوەن و شیوەن ئەوانە ناکە نازە. پێویستە یارمەتیم بەی لەم پیلانە دوایی پاداشتێکی باش ئەیەمەوە نازە. تۆ پێم بڵێ خۆ کەس نەیزانیوە بە تۆپینی. نەوەڵا کەس نەیزانیوە ئێستا من لەبەر چاوی خۆم. باشە ناشیان کەس پێ بزانێ تاکو دەست دەگرم بەسەر پاکی پارەکانیان نازە دوایی خۆ ئەزانم چی و بۆ ئەکەم تێگەیشتی نازە پێم بڵێ کلیلەکانی لە کوێ داناوە؟ کلیلەکانی؟ ئا ئا ئا. خوا وابزانم لە ناو دەرمانەکانە. دە باشە بگەڕێ لەگەڵما بگەڕێ نازە پێ دەڵێم خۆ مەزانم چی و بۆ ئەکەم نازە. کۆپیان کۆپیوە هەمووی فرەیە. باجی باجی ئەڵێم ئاواش جێگاکەی بگەڕێ لەوانەیە لە ژێر جێگاکە بێ. بەردەستم کەوێت بەچاوم بە سەر و فەساڵی نەکەوێت سەر و فەساڵی خواتەوە. ڕێواش خۆ نەمردووە. ڕێواش. بسم الله الرحمن الرحیم. بسم الله الرحمن الرحیم. ئافەرم هەی دەست بە خۆت و شیوەنێ بۆ کرد. بسم الله بکە. بسم الله بکە. بسم الله الرحمن الرحیم. ئافەرم ڕەحمەی خۆشەویست کە پێمە وتی ژنە بچکۆلانەکەم ئەمە لەژێر سەرا بوو. ئافەرم ئافەرم وەرە وەرە بۆ چواچی وەرە.